ئەوکاتتان باش بەڕێزان، هیوادارم هەموو لایەک تەندروست بن. خۆشحاڵین کە لە چالاکیەکی تر لە چالاکیەکانی ئەکادیمیای مەگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە. وەک دەزانن شەوانی شەممە هەر جارەی بابەتێک لە بوارێک لە تەوەرێکی دیاریکراو لە سنووری تەوەرەکانی ئەکادیمیا دەخەینە بەرباس و تیشکی دەخەینە سەر. بۆ ئەم ئێوارەیە بە سوپاسەوە لەگەڵ کاک دکتۆر هونەر ئەحمەد قسەمان کرد کە خۆم بەدواداچونم هەبوو بۆ ئەو ڤیددیویانەی کە بڵاوی دەکردنەوە بە تایبەتیش لە بواری زیرەکی دەستکرد کە بەڕاستی بابەتێکی زۆر سەرنجڕاکێش و بابەتێکی سەردەمیە لە داهاتوو لە ئایندەشدا ڕەنگە گرنگی و بایەخی زیرەکی دەستکرد لە ژیانی مرۆڤ زۆر ڕوونتر دەبێتەوە. بۆیە ئێمەش پێمان باش بوو ئەگەر چی بابەتێکی بنەڕەتیش بێ، ئەگەرچی بابەتەکە بە شێوەیەکی گشتیش باس لەوە بکە، بەڵام خوێنەر و ئارەزوومەندانی کوردیش ئاشنایەتیان هەبێ لەگەڵ زیرەکی دەستکرد و چۆنێتی پەیوەست بوونی بە مێشکی مرۆڤ و لەگەڵ ئەپلیکەیشنەکانی یان لە چ بوارێکدا کاری پێ دەکرێت. بە سوپاسەوە کاتێکە داوامان لە کاک دکتۆر هونەر کرد ئامادەی دەربڕی بۆ پێشکەشکردنی ئەو بابەتە گرنگە. وەک دەزانن چالاکیەکانی ئەکادیمیا بە تایبەتی ئەو وێبیناری شەوانی شەممە ماوەکەی 90 خولەکە، عادەتەن نیوەی کاتەکە بۆ پێشکەشکاری بابەتەکە تەرخان دەکەین، نیوەکەی تر بەشداربووان دەتوانن پرسیار و سەرنجەکانیان بخەنە ڕوو. پرسیارە و سەرنجەکانیش بە سێ شێواز دەبن، یان دەستت بەرز دەکەوێت بە ئیعازی زووم، ئێمە ڕێگەت پێ دەدەین مایکەکە بکەیەوە بۆ خۆت پرسیار و سەرنجەکە بخەیە ڕوو، یان لە ڕێی chat box ی ئەو زوومە دەتوانی پرسیارەکەت کە لەلات دروست بوو بینوسی، ئەمە دوایی ئاراستەی دکتۆر هونەری دەکەین. هەروە هاوشێوەی چاڵاکیەکانی تریش ئەو چاڵاکیە تۆمار دەکرێت لەلایەک، لەلایەکی تریش بە شێوەی زیندی لە page ی ڕسمی social media ی فەیسبوکی ئەکادیمیا دەگوازرێتەوە. دەتوانن پرسیارەکانتان بە comment لە فەیسبوکیش بنووسن، ئێمە دەیگوازینەوە ئێرە تا بتوانین زۆربەی هەرە زۆری پرسیار و سەرنجەکان بخەینە ڕوو. تکایە ئەوی ناوی خۆی نووسیە پێویست ناکات دووبارە ناوی بنووسێتەوە، لە فۆرمەکە هەیە. ئەوی تر دوایی برادرانی ئەکادمیا لینکی فۆرمەکە دادنێنەوە، ناوت لە چاتەکەی مەنووسە، بەس کلیک لەسەر لینکەکەی بکە، دوایی فۆرمەکە بە ئاسانی پڕ دەکەیەوە. چەند پرسیارێکی کەمە تاکو ناوت لەلای ئێمە هەبێ بۆ هەر چاڵاکێکی داهاتوو ڕەنگە بە ئاسانتر ئاگادار دەکرێەوە. ناساندنێکی کورتی کاک دکتۆر هونەر دەکەین پێشەوەی دەست پێ بکە. دکتۆر هونەر ئەحمەد عەبدوڕەحمان دکتۆرای هەیە لە بواری Cognition and Brain Science لە زانکۆی کامبرج، لە ئەنجومەنی پزیشکی توێژینەوەی پزیشکی MRC لە United Kingdom، واتە لە مەملەکەتە یەکگرتووەکانی بریتانیا، شانشینی بریتانیا، لە ساڵ لە ساڵی 2018 بەدەستی هێناوە. بڕوانامەی ماستەری هەیە لە Integrative Neuroscience لە زانکۆی ئەدنبرا، ئەویش هەر لە شانشینی بەریتانیایە لە ساڵی 2013. بەکالۆریۆسی لە پزیشکی گشتی هەیە لە زانکۆی هەولێری پزیشکی کاری کردووە. ئێستا وەکو researcher، وەکو توێژەر کار دەکات لە وەزارەتی تەندروستی لە بەڕێوەبەرایەتی گشتی planning، واتە پلاندانان، لە بەشی توێژینەوە لە ساڵی 2010ەوە تاکو ئێستا. پێشی ئەوەش لە زۆر لە نەخۆشخانە گشتیەکان لە شاری هەولێر کاری کردووە و لە زۆر بەشی جیاجیا لە 2009 بۆ 2012. دەستکەوتەکانی زۆرن، بەرهەمەکانی زۆرن، توێژینەوەکانی لە گۆڤاری نێودەوڵەتی ناودار بڵاو بوونەتەوە. جگە لەوە چەند خەڵاتێکی بەدەستهێناوە وەکو با بڵێن وەکو scholarship ە، یەکێکیان Cambridge Trust Scholarship لە 2014 لە بریتانیا، ئەوی تریش پرۆگرامی تواناسازی لە هەرێمی کوردستان. جگە لەوە بەڕاستی زۆر کەسایەتێکی ئەکتیڤە لە سوسیال میدیا و لە ڤیددیوکانی کەسێکی زۆر متابعی دەکا و سوودی لێوەردەگرێ. زۆر شارەزایی هەیە لەو پرۆگرامانەی کە پەیوەستن بەکاری پزیشکی کە بەکاری دێنێ وەکو TBSA calculator ئەوە نووسیەتی لەگەڵ ئەربیل Health کە application ێکی مۆبایلە بە JavaScript نووسرایە. کاری تری زۆرە Brain xyz.com ئەوەشیان وەکو ئامێرێکە بۆ فێربوون کە سوود لە مێشکی مرۆڤ وەرگیراوە. جگە لەوە حەز و خولیای تری هەیە کە لە پرۆگرامەکانی با بڵێن نووسینی کۆمپیوتەری. بەڕای من سیڤەکەی ئەوەندە دەوڵەمەندە ڕەنگە هەر ئەوەندە بەس بێ باز بکەین کاک دروانین با زیاتر کاتەکە تەرخان بکەین لە بۆ زانیاری و سلایدەکانی کە ئامادەی کردووە بە سوپاسەوە. ئەمە عادەتەن سلایدەکانیش بۆ بەشداربووان دەنێرین دوای تۆمارەکەش کە لینکی تۆمارەکەش ئەگەر ڕوخسەت بدەیت لەگەڵەوە بۆ برادران دەنێرین چکە گروپمان دروست کردو هەم گروپی ڤایبەر هەم گروپی وەتسئەپ دەکرێت گروپەکانیش دواترش بەردەوام بن بۆ ئاگاداربوون لە کار و چاڵەچیەکانی تر. ئەمە دووبارە زۆر سپاست دەکەین بۆ تەرخانکردنی ئەو کاتە. هیوادارین بتوانین کاتێکی بەسوود لەگەڵ یەکتر بەسەر ببین. ئێستا لە لای من 9 دقەیە ئەگەر تامی خۆت بکەی لە نێوان 45 بۆ 50 خولەک زۆر باش دەبێت. ئەگەر کاتت ویست دەتوانین معاملە بکەین دوای بەس با زیاتر بە نیوەی کاتەکەش بۆ بەشداربووان بێ ئەوەندە کاتەی لەگەڵمانن ئەگەر پرسیارێکیانە بێگە سەرنجێکیانە بێ مەجالیان بدەین بیخەینە ڕوو. کاکتۆر جێمان لێتە دەشت بینین ئێستا co-host ی دەتوانانی screen ەکەی خۆت share بکەیت فەرموو. سڵاوتان لێ بێ بەڕێزان. دەنگم دەنگم دێ کاک دکتۆر؟ ئەگەر بەڵێ دەنگەکە هەیە. بەڵێ ئەگەر دەنگەکە ساف نییە مایکرۆفۆنێکی تریشم هەیە بەسەر ئەوم پێ خۆش. دەنگەکە زۆر سافە دەنگەکە زۆر سافە لای من. زۆر چاکە. سڵاوتان لێ بێ بەڕێزان. زۆر زۆر سپاستان دەکەم کاک دکتۆر لە بۆ بانگهێشتکردنم لۆ قسەکردن لەسەر ئەو بابەتە گرنگە. ئەوەی ڕاستیم زۆر جاران باسی ئەو بابەتەم کردیە وەک خۆت گوتت لە social media، بەس هەرچەندی باس بکەینەوە هەر کەمە، چونکە پێم وایە ئەوە یەکێکە لە گرنگترین بابەتەکانی ئەمڕۆ و هەر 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 دووبارەی بکەیەوە هەتا خەڵک گرنگی ئەو بابەتەی تێدەگا. و وەکو بەڕێزتان لەوانەیە حەزم لێ منیش حەزم لێ بابەتەکە لە شێوازی گفتوگۆ بی زیاتر time لە بۆ خەڵکان بی لە بۆ پرسیار و ئەوە، بەس presentation ەکەم حاضر کردیە بەڕاستی time م نەکردیە، بەس دەتانم وای لێ بکەم خێرا بڕۆم یان سەبر بڕۆم بە جێرەی کاتەکەی. و هەر کاتێکیش کاک تۆرگە و خۆت ویستت یعنی پرسیاری لە comment ئەوەی خەڵکت جێ لێ بوو کە comment ێکی گرنگیان هەیە دەتوانی قەتعم بکەی و ئەوەی بکەین. باشە سپاس کاک گفتوگۆی لەسەر بکەین. زۆر باشە دکتۆر screen ەکەت دەبینین ئەگەر بیکێ full screen لە ڕەنگە باشتر بی. ئێستا screen ەکەتان ئەگەر ناش ئەوە screen ەکە دیارە بەس دەتەوێ وابی یان دەیکەی full screen بە کەیفی خۆت کو مرتاحی نا ئێستا دەبی full screen بی. full screen نییە ئێستا؟ تۆ لای من نەخێر full نییە. full screen مشکلە نییە بەردەوام بە ئەگەر لەوانەیە جارێ نەبوو بیتێ لاگەچی هەبی. هەندێک تاخیر بی بەڵێ. دەگۆڕێ سلایدەکان ئێستا؟ نەگۆڕایە نەخێر. ئەوەی ڕاستیە من share م کردیە دەشگۆڕم سلایدەکان بەس دیارە share بووە لە کنەمە دیارە بەس ناگۆڕێ دکتۆر. ئەگەر دووبارە share ەکەی stop بکەی دووبارەکەی بزانی ڕاستە ئەوە بەخۆی چەند screen ەکم دەداتێ ئەوە ئابزانە ئەگەر پێویستت بە ئەوەی تر نییە بەس PowerPoint ەکە share کە گەنا whole whole screen ەکە دەبی. زۆر چاکە ئەگەر بووە کێشە ئەو جاری بەس PowerPoint ەکەی share دەکەم. باش. دووبارە لێتان دیارەوە نییە کە slide ەکان دەگۆڕم؟ دیارە گۆڕان لێمان دیارە، بەس باوەڕ دەکەم هێشتان وەکو خۆیتی، هێشتان full screen نیە لای من. ڕاستە full screen نیە، بەس دەگۆڕێ ئێستا؟ بەڵێ دەگۆڕێ، ئێستا دەگۆڕێ. زۆر چاک، زۆر چاکە. ئێستاوە full screen ی لێ دەدەم، ئێستا دەگۆڕێ لە پێشتان؟ دووبارەی کەوە بیگۆڕە. ئەو ئێستا دەیگۆڕم. لای من وەک خۆیتی، بەس برادران دەرێن باشە. دەگۆڕێ. ئەگە ئەگە slide ەکان دەگۆڕێ ئەوە باشە، چکەگە نەگۆڕێ ینی لە کتب لە پێشە من دەگۆڕێ، کەم کلیک دەکەم slide slide ی نوێم دێتە پێش. جا نازانم slide پێشیوەی دەگۆڕا، بەس ئێستا ناگۆڕێ بە full screen دەرێ نا. لەلای من ناگۆڕێ بەڕاستی، بەس تازە پێشی ئەو لەحزەیە دەگۆڕا. وەڵی مادەم مابی هەر بیکەینەوە ئەوە، چکەگە نەگۆڕێ کێشەکەی زیاترە، بگۆڕێ باشترە. ببورن لە بۆ ئەو هەڵە تەکنیکی. ئەگەر ئەمە دەتانم ئەو slide ەکەی گەورەکەم. ئەگە full screen ی مەکە ئێستا، تا مادەم دەگۆڕێ مشکلە نیە. ئێستا زۆر باشە، زۆر باشە. زۆر زۆر بەس تاقیکەینەوە تا ئێستا دەگۆڕێ بە ئاسان. ئێستا دەگۆڕێ، زۆر زۆر چاکە، زۆر زۆر چاکە. سەرەتا زۆر سپاست دەکەمە تو زۆر بە دوور درێژی منت باس کرد، بەس هەر حەزم لێ دووبارەی کەمەوە. دوای کۆلێژی پزیشکی بەڕاستی دەتان برێم 8 ساڵی ژیانم بەس خەریک بووم بە neuroscience، ئەو زانستی پێی دەرێن زانستی دەمارەکان. یەک لەو هۆکارانە کە neuroscience حەز لێ بوو، ئەم پێم وایە نەخۆشیەکانی مێشکی مرۆڤ زۆربەی هەتا ئێستا هیچ چارەسەرێکی وای نییە. هەر کەسێک کە تووشی نەخۆشیەکی مێشکی دەبی، یەکێکە لەو نەخۆشیە سەختانەی کە چارەسەری نییە. یەک لەو هۆکارانەوەی لە بەرەوەی ئەمە هەتا ئێستا تێنەگەیشتینە کە مێشک چۆن ئیش دەکات 100%. لەبەر هەندێ ئەم بەڕاستی حەزم لێ بوو basic neuroscience بخینمەوە. basic neuroscience چییە؟ فیسیۆلۆژی مێشکی باس دەکات نەک نەخۆشیەکانی مێشکی. جا ئەو basic neuroscience ە لە دەرەوەی وڵات زۆر گرنگی پێدەدرێ. ئەوەی ڕاستی بی هەر بەخۆی بابەتەکەی بە ناوی زانستەکانی مێشک و دەمار، واتە فیسیۆلۆژی مێشک و دەمار. ئەوەی ڕاستی لێران لە کۆلێژەکانی پزیشکی نییە ئەو زانستە، بە جودا ناخیندرێ، وەکو بەش دەخیندرێ لەگەر کتێبی فیسیۆلۆژی، بەس بە وەکو ئەوە چی وانەیەکی جودا قوتابیانی کۆلێژەکانی بایۆلۆجی و کۆلێژەکانی پزیشکی نایخینن، کەم پێم وایە بەڕاستی دەوی بە جیاواز بیخینن، چونکە بابەتی مێشکی مرۆڤ بابەتێکی زۆر گرنگە. جا ئەو کاتی کە لە کەمبریج و ئۆکسفۆر بووم، زۆربەی research ەکانم لەسەر functional MRI بوو. functional MRI چییە؟ کەسەکە دەیهاوێ بن ئەشیعی ئەو شێوازی MRI، functional MRI جیاوازە لە ڕەنینی مغناتیسی. ڕەنین مغناتیسی مێشکت خانەکانی ئەو شێوازی structure ی مێشکت لە بۆ وێنە دەکا، بەس ئەوە function ەکەی یعنی ئیشکارەکەی. بۆن منەگەرە تو لە جێیەک بیرکەیەوە، ئەگەر شوێنێکی مێشکت زۆر active بی، خینی زیاتر لۆ دەچی. جا ئەو جیهازە ئەوەی detect دەکا، ئەو شوێنەی detect دەکا کە مێشکت active ە و ئۆکسجینی زۆر سرف دەکا. ئەوەیان لە بۆ لێکۆڵینەوەی زیاتر باشە، چکە لە بۆ نەخۆشیەکان MRI ئاسانترە، چکەوە دەبی خەڵکی بە سعات باوێ بن ئەو ئەشعی. جا ئەو زانیاریانەی کە فێری بووم، بەڕاستی ئەمن هەستم کرد بەشێکی زۆری هەر زانیاری دەرخیە. لەبە هەندێ دوای تەواوکردنی دکتۆراکەم، ئەوەی ڕاستیم زۆر معجیبم بە قسەی ئەو پرۆفیسۆرەی ڕیچارد فاینمان، پرۆفیسۆرێکی فیزیای بەناوبانگە لە لایەنی وانەوتنەوەی. دەرێ وەت ئای کانت کریەیت ئای دۆنت ئەندەرستان. دەرێ بەڕاستی ئەم هەر شتێک نەزانم دروستی بکەمەوە تێی ناگەم. جا ئەمن ئەوە وای لە من کرد کە حەزم بکەوتە سەر زیرەکی دەستکرد. لەبەر هەندێ زۆر جاران کە هاوڕێیان یان خەڵک بانگم دەکا لۆی لەسەر دەربارەی مێشک قسەی بکەم، هەر حەزم لێ زیرەکی دەستکردیشی لەگە دابنێم، چونکە بەڕاستی تەنها ئەو بابەتانەی کە لە زیرەکی دەستکرد فێر بووم لە ماوەی ئەو چەند ساڵەی کە دوای دکتۆرایەکەم لێکۆڵینەوەم لەسەر کرد، هەر ئەوانەیە کە هەست دەکەم موخی زانستەکەیە بەڕاستی. یعنی ئەوی تر زیاتر هەست دەکەم لایەنە دەرخیەکەیە کە دەتانی بە گوگڵیش ئەگە یەکێک حەزی لێبی چەند بابەتەکی لە سبخیتەوە بە فێری بی. بەس ئەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە، چکە ئێستا حالیان زیرەکی دەستکرد پێشکەوتنێکی زۆر گەورەی بەدەست هینایە، ینی دەتانی لە زۆر شتی لێکچوونێکی زۆر زۆر هەیە لە نێوان شێوازی ئیشکردنی زیرەکی دەستکردێ ئەوەی کە ئێستا بەکاری دێنن لەگەڵ ئی مێشک. جا با بە کورتی باسی مێشکی بکەینەوە کە مێشک چۆن کار دەکات. هەمومان دەزانین مێشکی مرۆڤ لە مێشکی هەموو ژیان لە بەرەکان گەورەترە، بە تایبەتی ئەو شوێنەی کە پێی دەرێن frontal lobe، ینی بەشی پێشەوە. بەشەکانی تر کە غەریزە و ئەو شتانە خەزن دەکا لە ژیان لە بەرەکانی دیش وەک خۆیتی. ئەگەر مێشکی مرۆڤ لە zoom ی کەی لە بن کامیرەی بە میکرۆسکۆبی تەمەشاکەی پێکاتیە لە کۆمەرە خانەکی ئەو خانانە بەڕاستی یەکەم جار زانایەکی ئیسپانی بەناوبانگ 100 ساڵ پێش ئێستا بە ناوی ڕایمۆنی کەژاڵ ئەو ئەو وێنەیەی کێشایە ئەو هەر ئەوەی خۆیتی وێنەی ئەو میکرسکۆبەیە کە گرتیتی پێشەوی بەڕاستی کەس نەیدەزانانی زۆربەی خەڵک وا تێدەگەیشتن مێشکی مرۆڤ بەس وەکو هەویرێکیان وەکو جیزەکیە بەس دواتر کە بە مایکرسکۆبی سەیریان کرد وەکو شەبەکە چیە بەڕاستی مێشکی مرۆڤ وەکو هەویرەکی نییە وەکو شەبەکە چێ کو ئێستا گەر بچی عامودێکی مۆلیدەی کارەبا بینی ببینی یەک دنیا واهر لەگە یەکتری پێچ و پەنای کردیا مێشکی مرۆڤیش کە بە میکرسکۆبی نزیکی دەکەیەوە دەبینی بیزەبت ئەو هاە جا چ دەکا ئەو مێشکی مرۆڤ ئیشارەتی کارەبایی لۆ یەکتری دەنێری ئەگەر ئەگەر ئەوەی ئەوە بکەم ئەی تەمەشاکەنەوە نمونەکی ڤیدیۆیە وەچی تەزووی کارەبایی لۆ یەکتری دەنێری ئەو ئەو هەر هەر خانێک لەو خانانە کاتێک کە stimulate دەکرێت تەزووی کارەبایی لە بۆ خانەکانی دی دەنێری وەکو ئەوە قسەی نێوانی خانەکان وایە ئەم ئەنگۆ ئێستا بە زمانێکی بە زمانی کوردی قسەی لەگەیەک دەکەین کە لە چەندەها vocabulary پێکهاتە مێشکیش بە زمانی کارەبای قسەی لەگەیەک دەکات و ئیشارەتی کارەبا لە بۆ خانەکان دەنێرن ئەو ئەو کاتی کە ئەو شتیان لۆ بە دەرکەت هەر ئەو کاتیش بوو کە کۆمپیوتەر پێش 100 ساڵ پێش ئێستا logic gate پەیدا بوو. logic gate چییە؟ ئەو حاسبانە کە ئێستا ئەمە بەکاری دێنین لە بۆ کۆ و کەمی بەردی بناغەی logic gate ە. logic gate چییە؟ logic gate وەکو سویچی کارەبایە، پێدەبی و دەکوژێتەوە، پێدەبی دەکوژێتەوە. جا ئەو سویچی کارەبایانە کە 100 ساڵ پێش ئێستا خەڵک خەریکی بوون محاولەیان دەکرد logic gate ی دروست بکەن. logic gate یانی یەک دوو گڵۆپ پێبی گڵۆپی سێم پێ دەبی ئەگە بەو شێوازی لەچوانیە چاک هەندێک زانا هەبوو لێکچوانیان کرد زەینیان دا ئەشی بە شەری ژواهێرە ئیشارەتی دەنێت ئیتر ئەو کاتی هیوادارم خەتەکەی ئەتەرنێت تەواوی چکە دەرێ the connection is, is unstable تەواوە ئەگەر ئەگەر قەتع بوو خەبەرم بدەنێ کاک دکتۆر جارجارە جارجارە دەنگەکە دەپچرە زۆر نابەس تەسەور دەکەم ئی ڤیددیوەکەیە ئەگەر دەزانی ئەوها مرتاحی بەس قسەوی ئاساییە بەڵام تا ئێستا باشە یەک جارۆ بزانام تۆزە قەتا بوو یانی ئەگەنا زۆر نەبوو زۆر چاکە ئەوە پرتەچی کرد لە پێش ئیشارەتیدا کێشە نیە کە قەتع دەبی دەزانم ئاگام لێ دیارە زۆر زۆر چاکە جا زانایان ویستیان ڕەبتەکی بکەن گوتیان ئەو logic gate ە لەوانەیە وەکو مێشکی مرۆڤیش وەکوی ئیشکە ئەو کاتی بەڕاستی زۆربیان هەستیان کرد کە مادەم ئەمە دەتانین بە logic gate ی حاسبەی دروستکەینەوە پێیان وا زۆر بە ئاسانی دەتان مێشکی مرۆڤی دروستکەنەوە ئەو کاتی ئەگەر تەمەشای فلیمە کۆنەکان بکەی دەبینی فلیمی خەیالی علمیان دانایە کە ڕۆبۆت و ئەوە ئەوەی دەکەن دنیای داچی دەکەن بەس دواتر لۆیان بە دەرکەت کە مێشک بەو زۆرەی ئیش ناکات چونکە ئەو logic gate انە دەبی پرۆگرامی بکەین پرۆگرامیش 50 ساڵ پێش ئێستا ئەو logic gate انە توانای هەبوو کە لە بەشەر لە ڕێگەی زمانی پرۆگرام سازی پرۆگرامی بکە ئەو کۆمپیوتەرانەی ئێستا وها گچکە نەبوو گەورە بوو بەس هەموو computation ێکی پێ دەکرا واتە هەموو حیساب و کتابەکی پێ دەکرا زەینیان دا شێوازی فێربوون لە کۆمپیوتەری زۆر جیاوازە ئی کۆمپیوتەری دەبێت و یەک بەیەک زانیاریەکانی پێ بدەیت بەس ئی مرۆڤی پێویست ناکە زانیاریەکانی پێ بدەیت لە ئی مرۆڤی ئەمە پێی دەرێن bottom up learning bottom up learning چیە تو ئامانجەکت هەیە بەو بە شێوازی گردەکی لێرانە نەخشاندیتم دەتەوێت بگەیە لوتکەی گردەکەی جا تو دنیات لێ دیار نییە دنیا تاریکە بەس دەتەوێت ڕێی خۆت ببینیەوە لۆ سەگردەکەی گەیشتن بە گردەکەی ئەوە فێربوونە فێربوونی پێدەرێن ئەوە bottom up approach پێدەرێن top down approach چییە نەفرێک لەسەر گردەکەیە ئەو دێ زانیاری دەداتی وەکو مامۆستایەکی پێدەرێ بۆ ها بڕۆ ئەو ها بڕۆ یعنی ئێستا گەرە من top down approach چی ئێستا کە من قسەی لە بۆ بینەران دەکەم ئەگە بینەران جێ لە قسەکانی من وەرگن ئەوە top down approach ە بەس bottom up ئەوەیە کە بەخۆیان هەوڵدەن و هەڵی بکەن جا بەشێکی زۆری فێربوونی مێشکیمە ئەوەیە کە لە هەوڵدانی خۆت و لە هەڵەی خۆت فێر دەبی وەکو دەزان منداڵ کەسێک نییە کە هەرچەندە ئەو network ە لە مێشکی هەیە بەس کە لەدایک دەبی ناتانی بڕوا وەکەوەی کە پرۆگرام نەکرایە کە ئەو network ە کو بە چ شێوازەکی ئەو واهێرانەی ناو مێشکی یەکتری بگرن و وەلو منداڵی بکەم بڕوا نا منداڵەکە دەبی هەڵی بکە ڕاستە کەسێک فێری دەکا supervise یانی top down approach یش هەیە نەفرەک هەیە پێی دەرێ وا بکەوانەکە بە زۆری لە هەڵی خۆی فێر دەبی جا ئەوە. ئەو پرسیارەی دروست کرد کە مێشکی مرۆڤی باشە ڕاستە wire ەکان بەس ئەو wire انەی مێشکی مرۆڤی کو بە شێوازێک دەگۆڕێ کە ئەمە پێی دەرێن فێربوون. ئەو ئەو تعبیرە بڕێک هەڵەیە بەس ئەم پێم وایە ئاسانکاریەکی باشە توا دابنی هەر خانەکی مێشکی مرۆڤ نوێنەرایەتی concept ێکی دەکات لە ژیانت بۆ نمونە خانەک هەیە نوێنەرایەتی باوکت دەکا خانەکەی نوێنەرایەتی دایکت دەکا مەبەستم چیە نوێنەرایەتی یعنی هەر جارێک ئەو خانەیە کارەبایەکەی پێ بوو یعنی وەچ گڵۆپەکی پێ بوو لە مێشکت ئەتوو هەست دەکەی ئەوە memory داکت دێتەوە ناو مێشکت ئەگە خانەی داکت ئەگە خانەی مرۆڤ پێ بوو memory مرۆڤی ئەگە خانەی گیاندارێکی پێ بوو ئەو memory یعنی هەر خانە و نوێنەرایەتی concept ێکی دەکات لە مێشکی مرۆڤی بەس پەیوەندی نێوان خانەکان سەرەتا پەیوەندیەکان وەکو برێی بێ پلانن بێ پلان بەرە بەرە فێر دەبی لەگە هەڵی تو فێر دەبی یەک لەو شێوازانەی فێربوونی کەم هەم جاری دووبارەی دەکەم وەس پێم وایە زۆر ئیشەکەی ئاسانتر دەکا وا دابنێ ئەتوو مێشکی تو دەیەوێت پەیوەندی نێوان ئەو پلاکە و ئەو گڵۆپانە ببیتەوە. ئەمە دەزانین هەر پلاکەکی داگری گڵۆپەک پێدەوی، بە سەرەتا ئەمە نازانین. خانە هەیە لە مێشکمان کە نوێنەرایەتی پلاکەکەی دەکا، خانەش هەیە کە نوێنەرایەتی گڵۆپی دەکا، بەس جارێ پەیوەندیەکان دروست نەبووە. کاتێک کە ئەو دوگمەی دادەگری دەبینی ئەو گڵۆپە پێدەبی، یان کە ئەو دوگمەی دادەگری ئەو گڵۆپە پێدەبی. ئەو خانەیە کە لە نێوان گڵۆپەکە و پلاکەکەیە ئەوە چی دروست دەکەن؟ connection ێکی دروست دەکەن لەگە یەکتری پەیوەندی پتەو دروست دەکەن. ئەو پەیوەندی دروستکردنەوە دەکا کە تو لەمە دوا پێشبینی بکەی و بۆ نمونەگە یەکێک ئەو پلاکەی داگر پێش ئەوەی گڵۆپەکە پێبی مێشکی تو یەکسەر ئیشارەتی لە بۆ neuron ەکەی دی دێنێ لە بۆ خانەی گڵۆپەکە دێنێ خانەی گڵۆپەکە پێدەبی یەکسەر ئەو پێشبینی ئەو فێربوونە زۆر زۆر گرنگە لۆ ژیانمان چکە تو پێشبینی دەکەی کە دنیا هەوردادێ دەز پێشبینی دەکەی باران باری کە ئێستاگە شتێک بەر ببتەوەم پێشبینی مەترسی دەکەم ئەو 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 پێشبینی کردانە هەمووی بەهۆی ئەو wire انەیە کە دروست بووە بە بەسای ئەو شێوازە فێربوونێکم ئێستا باس کرد بۆ نمونە کە ئەو پلاکەی دادەگری ئەو گڵۆپە پێدەبی connection ێک دروست دەبی wire ێک دروست دەبی لە بینی خانەکەی کە نوێنەرایەتی پلاکی دەکات لەگە خانەکەی کە نوێنەرایەتی گڵۆپی دەکات ئیتر وردە وردە ئاخری پێشبینی دەکرێت. ئەو شێوازێک کە باشم کرد 100% دقیق نییە یەک لە شێوازەکانی فێربوونی مێشکیە بەس شێوازێکی تریش هەیە ئەویش ئەوەیە کە خانەکان سەرەتا پەیوەندی هەیە لە نێوان هەموو گڵۆپەکان بۆ نمونە ئەو پلاکە پەیوەندی هەیە لە نێوان هەموو گڵۆپەکان سەرەتا بەس کە تو گڵۆپەکەی پێدەکەی و دەکوژێنیەوە دەبینی تەنها یەک پەیوەندی سوودی هەیە لۆت و یەک پەیوەندی سوودی هەیە لە بۆ پێشبینی. جا مێشکت چ دەکا لەو حالەتەی لە جیاتی ئەوەی پەیوەندی دروست بکا پەیوەندیەکانی تر ڕەش دەکاتەوە. ئەگە زەین دەی پەیوەندیەکانی تر ڕەش دەکاتەوە. ئەو شێوازە فێربوونە لۆ مێشکی مرۆڤی بەڕاستی ئاسانترە چونکە وەک وتم ئەگەر تو شتەکی بنووسیەوە نووسینەوە زەحمەتترە لە ڕەشکردنەوەی. دائیمەن ئەگەر شتەکت نووسیوە دواتر نەفرێک بەتیگە ئەو مەقالەیەم لۆ کورتکەوە دەتانی کورتیکەوە ئاسانترە. لۆ مێشکیش بە هەمان شێوە کە لۆوی ئاسانترە کە ئەگەر wire ەکانی هەموو دروست کردبی دواتر تەمەشا بکە بە پێی Hebbian rule. Hebbian rule ئەو زانایە کە سەرەتا فکرەکەی دەرینا neurons that fire together wire together، یعنی ئەو خانانەی کە پێکەوە پێ دەبن ئیشارەتی دەنێرن ئەو خانانە پەیوەندیان نێوان پتەوتر دەبی. بۆ نمونە تو هەر جارێک کە نەفرێک دام دەکات دەبینی لێخوڕینی خێرا بووە، هەر جارێک کە دەبینی نەفرێک بە سیارەی دامی کردیا دەبینی گێچ سیارەکەشی خێرا لێخوڕیان بە کامێرەی مراقبە کە ئەو دوو ڕووداوە دوو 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 جار سێ جار ڕوو دەداتەوە خانەکانی مێشک کە نوێنەرایەتی ئەو دوو ڕووداوی دەکەن پەیوەندیەکی دروست دەکەن. لەوەی ئەتو هەر جارێک کە ڕووداوی خێرایی ڕوویا پێشبینی کە ڕووداوی حادیسەش بکەیتەوە گرنگە لۆ مانەوەی ژیانی مرۆڤ بەڕاستی ئەو پەیوەندیانە هەر لەبەر هەندێش مێشکمە زۆر زۆر گرنگە. جا ئەوە شێوازە بە ئاسانیەکەی ئەوە شێوازی فێربوونی مێشکیە، یان پەیوەندی نوێ دروست دەکا یان پەیوەندیە بێسوودەکان ڕەش دەکاتەوە. ئەوەی سەیرە ئەگە یەکێک ئەو وێنەیەی لێ دیار بێ، ئەو وێنەیەکی زۆر زۆر سەیرەوە لە لێکۆڵینەوەی ئەوە بووە بە دەرکەتیە. منداڵ کە لە کاتی دەبی پەیوەندیەکانی نێوان خانەکان زۆر زۆر کەمە، بەس لە سێ مانگ لۆ شەش مانگی هەتا دەگاتە دوو ساڵی پەیوەندیەکان زۆر خێرا دروست دەبن، چونکە ئەو کاتی مێشکی منداڵی بڕێک گچکەیە، خانەکان لێک نێزیکن، ئاسانە پەیوەندی دروستکەی. بەس کە وردە وردە مێشکی گەورە دەبی، تەمان مێشکی مرۆڤی هەتا حدێکی گەورە دەبی دوای سەبر ئەوە ئێسکەکەی سیرمان ڕق دەبی زیاتر گەورە نابی. ئەو کاتی کە زیاتر گەورە نەبوو لە بۆ مێشکی وا ئاسانترە شێوازی فێربوونەکەی ئەوەیە کە پەیوەندیەکان ڕەشکاتەوە. لە بە هەندی ئێستاگەر ئەو وێنەیە دیاربی با بڕێک گچکەی کەمەوە هەتا دیاربی، تەمەشاکە پاش 4 ساڵی تەمەشاکەی wire ەکان کەمتر بووینەوە لە ئی دوو ساڵی، چونکە مێشکت لە پاش دوو ساڵی هەوڵ دەدا ئەو wire انەی بێسوودن. ڕەشی کاتەوە بەو بەو شێوازەی فێربی وەکو گوتم بە دوو شێوازی دەتوانین فێربین هەم wire ی نوێ دروست بکرێ و هەم wire ە کەونەکان ڕەش بکرێتەوە. بەس یەک کێشە هەیە، کێشەکە ئەوەیە تۆ wire انە کە ڕەش دەبتەوە ڕەش دەبتەوە مێشکیشت توانای ئەوەی دروست توانێت کە دەرێم wire قەزدم connection ەکانە حەزم لێ تعبیری ئەو زۆر formal بەکارنینم لەوەی هەم خەڵکە تێبگا بەس کە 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 دەگەیە مەرحەلەی 40 ساڵی 20 ساڵی زۆربەی wire ەکانی مێشکت ڕەش بیتەوە بەڕاستی لە بە هەندێک شتی نوێ فێر نابی ئەم زۆر جاران دەریم ئەوە لە لوتکەی ناوچەیی دەچەقین ئەو کاتی ئەوە دوا لەوانەیە لە slide ەکانی تر هەندێک زیاتر باسی کەم مۆزعی لوتکەی ناوچەیی جا یەک لە کێشەکانی دواتر باسی باسی کێشەکان دەکەم بەس بینە سەر توانای دەرخکردنی زانیاریەکان ئەمە گوتمان ئەو هەموو خانەیە لە مێشکمان هەیە 100 بلیۆن خانە هەیە طبعا لە مرۆڤێک لە مرۆڤەکی دەگۆڕی بەس ئەوەندە گرنگ نییە بەڕاستی گۆڕانکاریەکە بڕێک کەمە هەندێک زیاتر هەندێک کەمە کەمترە ئەوی گرنگە ئەوەیە کە لە قۆناغی منداڵی کە خانەکان wire ەکان دروست دەبی ئەو قۆناغەکی زۆر زۆر گرنگە کە منداڵ explore ی دنیای بکای بگەڕێ و بسوڕێ لەوەی خانە لە لوتکەی ناوچەی نەچەقی ئەمە دەڵێن گشتاندن یعنی ئەو قۆناغەیە بەڕاستی زۆر کەس ئەو پرسیارم لێ دەکات دەرێم چۆن زیرەکی خۆم زیاد کەم دواتر دێنە سە زیرەکی بەس بەڕاستی زیرەکی زۆر زۆر زەحمەتە پاش قۆناغی سی ساڵی باسیەوەی بکەین کە کو زیرەکی باس دەکرێت لە قۆناغی منداڵی ئاسانە بگەڕێ بسوڕێ لەوەی لە لوتکەی ناوچەی نەچەقی لەوەی خانەکان تەنها یەک شتی فێر نەبن کۆمەرە خانە کە خانەکان هەموو wire ی جۆرا جۆر دروستکەن دوایە وردە وردە ئەوە خانە ئەوانەی کە پێویست نییە بە پێی پسپۆری تو هەمومان لە پسپۆریەکی دەبینە پسپۆر ئیتر خانەکان لەوی ئەوە دەبتەوە جا توانای دەرخکردن لە مرۆڤی چییە؟ پێشەوەی بینە سە زیرەکی باسی دەرخکردن دەکەین وەک گوتم دەرخکردن لە شێوەی ئەو wire انە خەزن دەکرێت دەرخەکان جا توانای دەرخکردنی زانیاریەکان لە مێشکی مرۆڤ دوو شێوە هەیە working memory مان هەیە لەگەڵ long term memory. Working memory چییە؟ ئەو زانیاریانەیە کە تو لە ناو ڕامی مێشک خەزن دەکرێت. ڕامی مێشک یعنی ئەو ئەوەی کە لە زەین زەین وشەکی جوانە لۆ ئەوەی زەین یان خەیاڵت ئەو ئەو کۆلینەوە کرا لە هەفت پیتی یان لە هەفت ژمارەی زیاتر ئەوە ناکرێت هەلە بە هەندێک ژمارەی تەلەفۆنی لە هەفت پیتی زیاتر نییە. دووبارە دەری ئەتەرنێتەکەت خراپ بوو هیوادارم جارە قەتع بوو دیسان جارە قەتع بوو هاتەوە. زۆر چاکە زۆر هەندێک جار ڤیدیۆکە ڕەنگە قەپات دەکەی دەنگەکە زۆر ساف دەبی بەس بەردەوام بە گەر شتێک بوو پێت دەڵێم چاو. ئەگە زۆر کاریگەری کرد لە تێگەیشتنەکەی ئەوە دەکەین ئەگەر ئەگەر قەتعەکە زۆر نەبوو کێشە زۆر نیە تا ئێستا زۆر نیە فەرموو. زۆر چاکە داوای لێبوردن دەکەم بەڕاستیەوە خەتێ ئەوەیە خەتی wireless یش نییە ینی خەتی وەک گوتم ئەوە fiber fiber net ە wire ی ڕاستیشە ئەو هاە چ بکەین. جا یادکردنەوەی کارە ئا ئەوە زەینی مرۆڤ زەینی مرۆڤ تەنها پێنج پیتە ئەگە زەین ئەگە بتەوێت ژمارەی تەلەفۆن لە مێشکت خەزن کە ئەگە ژمارەکە لە هەفت پیتی زیاتر بی طبعا هەیە توانای باشترە بەڕاستی هەیە هەتا دە پیتیش دەتانی خەزن کە working memory ئەوە ئەوانە عەربی وشەک هەیە دەرێ سریع البدیهە ینی زۆر سریع دایمەن ئەو ناو عەزیەکیان هەیە کە لە کاتی خێرا قسەیان لۆ دێ ئەوەیان لۆ دێ توانیان باشترە working memory بەزی زۆربەمان هەفت پیتە ئەگە بتێ پیتی زیاتر خەزنکەی ڕەش دەبتەوە ئیتر لە بیرت نامینێ ئەگە یەکێک ڕقەمەک پێ برێ برێ و ڕقەمان لە زەینت خەزنکە ناتانی جا لە بە هەندێک یەک لە ڤیدیۆیەکانم باسی گرنگی قەلەمی دەکەم پێ درێم لە بە هەندێک قەلەم زۆر زۆر گرنگی هەبووە لۆمە چونکە ئەمە ئەتوو کە دەفتەر و قەلەمی لە پێش خۆت دادنێ ئەوە وەکو extension ی ئەوە یەکەم ئامراز بۆ کەمە دروستمان کرد ئێستا باسی زیرەکی دەستکرد دەکەین کە چەند ئامرازێکی گرنگە لە بۆ ئەوەی مێشکمان extend بکە بەس یەکەم ئامراز کە گرنگ بۆ لەوەی working memory مان ئەو بەشەی زەینمان extend کا فراوانی کە وەرەقە و قەلەم بۆ چکەمە ئەو شتانەی کە لە خەیالمان پێمان تەسەور ناکرێت بە وەرەقە و قەلەو دەتانین پەیوەندی نێوان شتەکان ببینین زانست بیرکاری هەموو ئەو شتانە. کێشە چیدی هەیە بەڕاستی کێشەی ئەمە باسمان کرد گوتمان مێشکی مرۆڤ توانای هەیە پەیوەندی لە نێوان شتەکان دروستکە بەس بابینەوە سە نمونەی گڵۆپە و پلاکەکەی ئەگە گریمان ئەتو ئەو پلاکە داگرت بەس دوای سێ ڕۆژی گڵۆپەکە پێ بوو ئەوە یعنی نەک یەکسەر پێ نەبوو وەلەوە نمونەی دروستکراوە بەزەمە زۆر نمونەمان هەیە کە ئەتو حرەکە چی دەکەی دوای کاریگەری حرەکەکەی تو کاریگەری ئیشەکەی تو پاش چەند ڕۆژەکی بەدەر دەکەی جامێشیمە زۆر زۆر زەحمت ئەو شتانە فێر دەبی بۆ نمونەگەرە تو ئەوە داگرت پاش سێ ڕۆژی گڵۆپەکە پێ بوو دواتر ئەگەر ئەگەر ئەوە داگرت پاش دوو ڕۆژی ئەو گڵۆپە پێ بوو بەڕاستی ئەگەر وابوو زۆر زەحمەتە ینی ئەگە نەفرێک بێ ئەو پلاکانە بە عشوایی داگری پاش پاش دوو ڕۆژێت تو دیتت گڵۆپەک پێ بوو پاش سێ ڕۆژێت تو دیتت گڵۆپەک پێ زۆر زۆر زەحمەتە پەیوەندیەکان دروستکەی چونکە لە بینی ئەو دوو شتانە هەندێک ڕوودا ڕوودەدەن کە ئەتو پێت پێشببینی ناکرێ ینی ئەم unrelated ڕوودا و unrelated مەبەستم چیە مەبەستم نمونەکەی پێشتر کە هینامە نمونەکی ئاسان بوو ڕووداوەک ڕووی دەدا کاریگەریەکەی لە دووی ڕوودەدا بەس ئەگەر ڕووداوەک ڕوویدا کاریگەریەکەی ئەوە ببورە نەمکردەوە کوردی بەس ئەگەر ڕووداوەک ڕوویدا کاریگەریەکەی زۆر زۆری پێچووە تا کاریگەریەکەی بەدەرکەت مێشکی تو زۆر زۆر زەحمەتە بتانی پەیوەندیەکی ببیتەوە هەلە بە هەندێش ئەمە زۆربەی جاران کێشەمان لۆ دروست دەبی خەڵک دەبینی کە گفتوگۆی دەکا یەک دەرێ ئەوە ڕاستە یەک دەرێ ئەوە ڕاست نیە زۆربەی لەسەر ئەو ڕووداوانەیە کە کاریگەریەکەی زۆر زۆر درێژخایەنە یعنی ئەتوو لێرانە کارەکی دەکەی کاریگەریەکەی پاش ساڵەکی بە دەردەکەی ئەمە زۆر ڕووداومان هەیە وایە بۆ نمونە ئێستا کۆرۆنا و ئەوانە نەخۆشیێک بوو تووشت دەبوو بەس کاریگەریەکەی پاش دوو هەفتەی بە دەردەکرد کە تو نەخۆشیەکەت نەقل دەکردەیە کە چیتر یان شتێک کە داخستنیان دەکرد قەدەغی هاتوچیان دەکرد کاریگەری قەدەغی هاتوچی بەدەر نەدەکات هەتا مانگێکی یانەوە کاریگەری درێژخانەکان بۆ زۆربەی خەڵکی پێی زەحمت بدەگوت کاوە قەدەغی هات چۆشکرا هیچ ڕووی نەدا چکە کاریگەریەکان لاگەچی هەیە مێشیمە زۆر زۆر بە زەحمت ئەو شتانە فێردەبی کە کاریگەریەکەی درێژخایەنە لەبەر noise ی ئەم پێی دەرێم noise ینی ئەو ئەو نقطە سۆرانە ڕووداوی تەشویشن تەشویش ینی مێشکی تو زۆر جاران پێشەوەی ڕوودا wire ەکەی دروستکە لەگەر خانە پەیوەندی دارەکە بە غەڵەتی wire ەکەی دروست دەکات لەگە خانەی تر جاوە ئەوە تووشی کێشەی چەقین لە لوتکەی ناوچەی دەکات تووشی زۆربەی زۆربەی کێشەکانی ئەوەی کە ئەمە مێشکمان یەک ناگرتەوە ئەو هەموو گفتوگۆیە هەیە سیاسیەکان و هەموو هەمووی ئەوەیە کە ئەمە پێشبینی درێژخایەنمان زەحمەتە ئەوە گەر گوتمان مەساڵحمان هەموو وەچێک بووە لەو هەندێک کێشەکان لەسەرەوەی کە مەسلحەتمان یەک ناگرتەوە بەس مەساڵحیشمان یەک بگرتەوە قەت قەت پێک نایەن لەبەرەوەی تووشی ئەوە دەبی چارەسەر ئەوەیە کە زۆر داتای ببینیەوە ئەگەر ڕووداوەک زۆر ڕووی داوە درێژخایەنیش بی بۆ نمونە تو crash حادیسێکی سیارەی ڕوودەدا لەو دەمای جلکێکی سۆرت لەبەرە لەوانەیە نەفرێک پەیوەندی دروستکە لە بینی حادیسەی سیارەکە و جلک سۆرەکەی برێ و دوو شتە پەیوەند لەبەرەوەی تو جلکێکی سۆرت لەبەر کرد لەبەندی توش حادیسەی سیاری بوو بەس ئەگەر دووبارە و سێ بارە تەمەشاکەی دەبینی زۆربەی جاران جاروێ لەگەرەوەی جلکێکی زەردیشت لەبەرە حادیسەی سیارەی ڕوودەدا جاروێ یعنی مێشکی مرۆڤ لەگە دووبارە بوونەوە فێر دەبی دەزانی ئەو جلکە سۆرەکە ئەوەندە پەیوەندی نەبوو جاوە زانستیش ئەو کارەمان لو دەکات زانست زۆر زانان بە هاوکێشە و ستاتیستیک و ژمێریاری لۆمان بەدەر دێخی کە ئەو ئەو دوو ڕووداوە پەیوەندیان ئەوەندە زۆر نەبوو بێ لە زانست مێشیمەش ئەو شتەی دەکا ئەگە دووبارە و سێبارە هەلەبان دێگە نەفرەك دووبارە و سێبارە شتەکی بخینتەوە ئەو کاریگەریە درێژخایەنە فێر دەبی چکە دەبینی شتێک زۆر لەگە شتێکی دووبارە ڕوو دەبتەوە بەس شتەکانی دی ئەوەندە زۆر ڕوو دووبارە ڕوو نابنەوە ئەوش بە دووبارە بوونەوەی خینەوە و ئەو شتانە بەس ئەگەر ئەمە کاتمان کەم بوو تەمەنمان کەم بوو بەڕاستی زۆر نەمان تاین شتی بخینینەوە لە لوتکەی ناوچەی دەچەقین لوتکەی ناوچەی چییە بۆ نمونە تو ئامانجەکەت هەیە دەتەوێت بچێت ئامانجەکەی بەس دنیا تاریکە بەس دەوروبەری خۆت لێ دیارە ئیتر بەدوو ئەو شەقاوانە دەکەوی کە ئەوە ئەوە لە ڤیدیۆیەکی بە درێژی باس کردی بە زۆر زۆر گرنگە پێشەوەی بینە سە زیرەکی دەستکرد چکە زیرەکی دەستکرد ئەو کێشانەمان لۆ حل دەکا زیرەکی ئەو کێشانە حل دەکا پێشەوەی بینە سە زیرەکی دەستکرد چکەوە کێشەی دەرخیە بەڕاستی ئەمە دەرخمان تووشی ئەو کێشەی دەبی لە لوتکەی ناوچەی دەچەقی کە لە لوتکەی ناوچەی چەقی بەڕاستی ناتانی لوتکە گەورەکەی ببینی ئێستاوە نەفرە گەیشتە لوتکەکەی بەس لەبەرەوەی بینینی سنووردارە ئەوها بڕوا هەر بەرەو لێژایی ئەوها بڕوا هەر بەرەو لێژایە ئیتر دەگاتەوە قەناعەتێک کە گەیشتیتە لوتکەی قیمە کە گەیشتە لوتکەی جیهانی کە لە ڕاستیدا لەوانەیە لوتکە چیدی هەبی لەو سەری بەس لێی دیار نەبی جا زیرەکی ئێستا دێینە سە زیرەکی ئەوەی کە باسمان کرا تا ئێستا فێربوون بوو فێر مێشکمە چۆن شتەکان فێر دەبی چۆن شتەکان دەرخ دەکا بەس ئێستا ئێستا دێینە سە زیرەکی چۆن ئەمن پێم وایە جوانترین وەسف لە بۆ زیرەکی گشتاندنە چۆن ئەو زانیاریانە کە فێر دەبی گشتاندنی دەکەی لۆ ئەو زانیاریانە کە هەر نەشت دیتیە لە دنیاە پێش ئەوەی باسی ئەوەی بکەم دەرخ زۆر زۆر گرنگە لۆ قوتاربوونمان بە ئەمە لێرانە بە بەو شێوازەی ئەوەم کردیە لێکچوونم کردیە وا دابنێ کە تو لە ژیانت وەکو لقیدارەکی کۆمەر ڕێیەکت لە پێشە نازانین بچێت چ ڕێگایەکی بە مێشکت بیر دەکەیەوە. دەچی ئەو ڕێگایەی بەهۆی هەستەکانت هەست بە مەترسی دەکەی، یانە چینێ نەفەرەکە هەواڵ دەداتێکەوە مەترسیدارە، ئیترە تو لە مێشکت دەرخی دەکەی بەو شێوازێک کە باسمان کرد کە واهێرەکان واهێرەکانی مێشکت پەیوەندی دروست دەکات لە نێوان ئەو خەتەریاتە و ئەوەی. جا ناچیە بەو ڕێگای داناڕۆی، فێر دەبی دەچی ڕێگایەکی تر دەگریە بەر. کەسەکی تر بەو ئەو ڕێگای گرتە بەر، بەس مردیە، ڕێگایەکە زۆر مەترسیدار بوو، ئیتر ئەتوو ئەو ڕێگای ناگری، وردە وردە ئەو ڕێگانە دەگری کە پێت وایە سەلامەتە، کە لە memory ت خەزم بووە پێشتری دەزانین ئەو ڕێگا غەڵەتە ئەو ڕێگا ڕاستە. بەس لە هەندێک شوێنی دەگەی ڕێگایەکی کە هیچ تەجروبەمان نییە، کۆی کۆی بەشەریەت تەجروبەی نییە لەو ڕێگای، ئەو کاتی چ دەکەی؟ چونکە بەپێی زانیارەکانمان هیچ شتمان دەرخ نەکردیە. ئەلێرانە گرنگی زیرەکی دێتە ناو بابەتەکەی. زیرەکی چییە؟ زیرەکی هەوڵ دەدا یارمەتیت بدا کە کو ئەو زانیاریانەی کە پێشتری دەرخت کردیە گشتاندنی لۆ بکە. ئەمن زۆر ئەو وشەی گشتاندنە بەکاردەینمەوە، هیوادارم لەو چ slide ەی دابێت بتوانم تێتان بگەین کە گشتاندن چییە. بەڕاستی پێم وایە وشەکی زۆر زۆر گرنگە. گشتاندن بە واتای ئەوەی دێ ئەو زانیاریانەی کە دەرخت کردیە بتانی لۆ ئەو شتانەش بەکاری بینی کە پێشتری نوێ کە نەهاتیتە پێش چاو، چونکە بەدەزانی زانیاری دەرخراو دەتانی بەکاری بینی، گەشت شتێک لە ژیان ڕوودا و دووبارە دووبارە و سێبارە ڕوویداوە دەرخت کرد بوو زۆر باش لی دەزانین، بەس ئەو شتانەی نوێ ئەوە گرنگە لێرە. ئەو وێنەیە زۆر زۆر پێم جوانە لە بۆ زیرەکی و دەرخ، وەسفی زیرەکی و دەرخ. ئەتوا دابنێ دەرخ بەس concept ەکان دەرخ دەکەوا، دابنێ ئەو concept ی ئەو خڕە و چارگۆشە و ئەوانە، یعنی هەر فکرێکی نوێ دێتە ناو مێشکت تو بەس دەرخی دەکەی. زیرەکی نە بەتەنێ هەوڵ نادات دەرخکە، پەیوەندیەکانیش دروست دەکات. پەیوەندی ئەمە باسی پەیوەندی دروستترمان کرد لەسەرەوە، بەس پەیوەندی زیاتر، پەیوەندی زیاتر مەبەست چیە؟ تو دەتانی مەسەلەمە سیارەکمان دیت لەگە خێرایی پەیوەندیەکی دروست دەکەی، بەس ئەو جارەی ئەو پەیوەندی لەگە شتی تریش دروست بکە. ئایا خێرایی ئەو جارەی پەیوەندی لەگە چ هەیە؟ ئەو نەفرە لۆ خێرایی دروست دەکات، دیارە پەیوەندی هەیە لەگەر سیفەتی ئەو نەفرەی، یان نەفرەکە هەرزەکارە لە بە هەندێک خێرایی، یعنی پەیوەندی دروست کە هەوڵدا لەیەک لەیەک concept ی ڕامۆستا، پەیوەندی دروستکە لە بینی هەموو ئەو concept انەی کە پێشتری هەتە. ئەوەیە کە باسی زیرەکی دەکەم. زیرەکی هەوڵ دەدا پەیوەندی لە بینی هەموو concept ەکان دروستکە، نەک بەس concept ی دروستکە و باوێتە ناو مێشکت. یعنی خانە 100 بلیۆن خانەمان هەیە، برێتن ئەو خانە ئایدی ئەوەیە memory دایکم، ئەو خانە ئایدی memory باوکم، ئەو خانە ئایدی نا، پەیوەندیش دروستکە لە نێوانیان. ئەوە زیرەکیە، چونکە ئەگەر پەیوەندی دروست کرد گشتان دروست دەبی. ئەوە نمونەکی ترە لەسەر زیرەکی و دەرخ. با ئەو نمونە، ئەو نمونەیە جوانە. ئەو ژمارانە بە بۆن من ئەو ژمارانە 1 1 2 3 5 8 13 21، ئەگەر من دوو ژمارەم بزر کرد، ئەگەر تو زانیت ئەو ژمارانە چنە دوو هەشتن، ئەوە بەسای دەرخکردنەکەی، چکە دیتت دەرخت کرد زەینت دایە دەرخت کرد. بەس ئەگەر زانیت لە دووەی چ دێ، ئەوە بەسای زیرەکیە. لۆ لە بەرەوەی زیرەکی هەوڵ دەدا پەیوەندی ببینتەوە پێش ئەوەی ئەتوو دەرخکەی یەک یەک سێ، نا دەرێی نا، دەبی بزان پەیوەندی چیە لە نێوان یەک و یەک، دەبی بزان پەیوەندی چیە لە نێوان یەک و سێ. ئیتر کە زۆر بیرت لێ کردەوە مێشکت ئاخری پەیوەندیەکەی دەبینتەوە. پەیوەندیەکەش ئەوەیە کە هەر ژمارە و کۆی ژمارەی پێشوو خۆیتی. بۆ نمونە دوو کۆی یەک و یەکە، سێ کۆی یەک و دووە، ئەوە Fibonacci sequence ی پێ دەرێن. 34یش کۆی 21، 13 و 21ە. یعنی زیرەکی لێرانە ئەتو هەوڵتدا پەیوەندی ببینیەوە نەک بەس دەرخی کەی concept ەکان. جا ئەگەر پەیوەندی دیتەوە لۆ گشتاندنی زۆر زۆر باشە. کە گشتاندنت کرد، کە گشتاندنت کرد معنای وەیە لە یاسای فێربووی، ئەوە مهمە. معنای وەیە نەک بەس ژمارەکان بەڵکو یاسای نێوان پەیوەندی نێوان دیتەوە. ئەو نمونەشم هینایتەوە زۆر پێم جوانە نمونەچی ئەوە ئەو ئاسار ئەو ئەسەرەی بابلیەکان، ئەمە هەمومان دەزانین. ئەم زۆر جارم پێم سەیرە، ینی ئەو کەسێک کە ئەوەی دروست کردیە بە تەئکید لە یاسای ئەناتۆمی تێگەیشتیە، چونکە ئەگەر تەماشاکەی ئەوەش نوێکاریە، هەردووکیان نوێکارینە. ئەمە نەماندیتە هیچ کاینەکمان نەدیتە سەری مرۆڤ بی شکلی ئاژەڵ بی، نەماندیتە، یعنی نوێکاریە. هەردوو وێنە کێش، هەردوو پەیکەرتاش وێنە نوێکاریان کردی. بەس ئەتوو کە ئەو وێنەکە تاشەی دەبینی هەست دەکەی ئەوە زیرەکی لەبەرەوەی یاسای ئەناتۆمی تێگەیشتێ، دەزانی ماسولکەکانی مێشکی مرۆڤی دەبی کو لە ماسولکەکان ئیملی دەبی چۆن ڕەبت بی لەگە یەکتری، یعنی شتێکی تێگەیشتیە، بەس ئەوە هیچ لە یاساکانی ئەناتۆمی تێنەگەیشتیە. بە هەمان شێوازی وی کۆ لە یاساکانی نێوان ئەو ژمارانە تێگەیشت و تانەی گشتاندی مرۆڤ بکە، ئەوەش لە یاساکانی تێگەیشت بوو. گشتاندن گرنگە، چونکە بۆ نمونە ئەگەر گریمان ئەو ئاژەڵە هەیە، ئەمە نازانین هەیە یان نیە، بەس ئەگەر گریمان هەیە ئەوە بەڕای گۆ ئەو کەسەی پێشبینی ئەو ئەو پێشبینیە ڕاستریان ئەو پێشبینیە بێگومان ئەو پێشبینیە ڕاسترەکە لە یاساکان تێگەیشتە هەلە بە هەندێ من دەگەڕێمەوە سەر لقەکان یعنی چکەوە بابەتێکی زۆر گرنگە بەڕاستی لە لقەکانی ئەو دارێ ئەگەر ئەو کەسە ئەو کەسە دەپانی ئەگەر ڕێگایەکی نوێی کەتە پێشی بۆن منە لقەکی نوێمان دێتە پێشی لە ژیانماندا ئەو کەسێک کە لە یاساکان تێگەیشتبی زیرەکی کردی گشتاندنی کردی ئەو جوانترین گشتاندنی دەکات دەزانین لەمە دوا لەوانەیە چمان بەسەر بێ trend ەکان چی بەسەر بێ لە بەهندی ئێستا تەمەشاکەی وڵاتە پێشکەوتوەکان هەموو ئیشیان چیە داتای خڕ دەکەنەوە هەوڵ دەدەن پێشبینی داهاتووی بکەن ئەمە زۆر جاران وەکو نکتە دەرین ئۆ ئیسرائیل بای 100 سالی پلانی دانا ئێوە گشتاندنە یعنی نەفرەکە چووە بە پێی داتا و ئەوە گشتاندنی کردیە چ ڕوو دێدا بە زەمە نازانین گشتاندنی بکەین پێش پێشەوەی گشتاندنی بکەیت تو دەبی داتای خڕکەی ئەمە داتاشمان نییە بابگەڕینەوە سەر ئەوەکەی نمونە چی دی گشتاندن حەز لێ و نمونەش چکە بابەتەکە بەڕاستی زیرەکی هەموو یعنی گشتاندن ئەمە ئەوی ئەم فێر بوو لەو ئەو لەو هەموو ساڵی خیندنم زیرەکی مانای گشتاندن یعنی تو ئەو زانیاریە کە دەرخت کردیە بتانی لۆ ژینگەکی نوێ بەکاری بینی خشتەی خشتەی جاران خشتەی جاران ئەمە هەموو لە منداڵی فێری دەبین ئەتو دەتانی ئەو خشتەی دەرخکەی هەر کەسێک پێت برێ شش جاران شش وڵامی بدەیەوە بەس ئەگەر نەفرێک ژمارەکتی لێ پرسی لە دەرەوەی ئەو خشتەیە بوو بۆ نمونە گوتی 1500 جاران 6600 ئەگەر تو بەس بەس دەرخەکەی فێربووبی ناتوانین گشتان بکەین ناتوانین زانیاریی نوێ فێربی لە دەرەوەی لە دەرەوەی گشتان دەکەی بەس ئەگەر ئەتو یاساکان فێربی ئەگەر مامۆستایەک بێ یاساکانی جەدوەل زەربت فێرکە بێگومان ئەو کاتی دەتوانین گشتاندنی پێ بکەیت ینی ئەوە زیرەچێ زیرەکی مانای وێ فێربوونی یاساکان فێربوونی یاساکانیش بۆی دەبی کە ئەمە هەوڵ دەین بەس خانەکان دروست نەکەین لە ناوێشمان پەیوەندیش دروستکەین بەردەوام پرسیاری بکەین برێن پەیوەندی نێوان وە وەی چییە ڕاستە تو لەگەر خێرایی سیارە خێرایی حادیسە ڕوودا بەس هۆکاری خێرایی چی ئەدی هۆکاری فلان بە دوو دابچی پەیوەندیەکان هەموو ببینیەوە لە بینی هەموو variable ەکان و بەردەوامیش پەیوەندیەکان update کەیەوە بۆ نمونە بێگومان پەیوەندی غەڵەت دەبینینەوە دەکەوینە لوتکەی ناوچەی بەس بەردەوام update ی کەینەوە پەیوەندیەک کە غەڵە بوو مێشکت بەخۆی update ی دەکاتەوە کە تو هەستت کرد هەڵی ئێستا دێینە سەر زیرەکی دەستکرد تەمانەمە باشی زیرەکیمان کرد تا ئێستا باسی بەس باسی هەندێک لە limitation ەکانمان کرد هەندێک لە سنوورداریانەمان کرد کە مرۆڤ زەینی زەعیفە تەنها هەفت ژمارەی پێ ئەوە دەکرێت و دووش لە لوتکەی ناوچەی دەچەقی لە لوتکەی ناوچەی لەبەر چ دەچەقی لەبەرەوەی تەمەنمان سنووردارە هەر بای ئەوەندەی لە دنیاە فێر دەبین و مەجال نییە هەموو شتێکی فێربین لە منداڵی لە ژینگەکی گەورە دەبین هەر بای ئەوەندەی فێر دەبین زیرەکی دەستکرد زیرەکی دەستکرد چییە؟ بەڕاستی پێدان برێم زیرەکی دەستکرد ببورن ئەوە هەندێک slide م پێش پاش کردیە دەبوا ئێستا باسی زیرەکی دەستکرد بکەم بەزەوە دیارە باسی سوودەکانی زیرەکی دەستکردم کردیە زیرەکی دەستکرد هەوڵ دەدەین هەمان ئەو شتەی دووبارە بکەینەوە کە ئەو ئەو شتانێک کە خیندیتمان لە ناو کۆمپیوتەرەکانمان دووبارە بکەینەوە لە ناو کۆمپیوتەرەکانیشمان دەتانی بە پرۆگرام سازی concept ەکان داتایەکان ئەو داتایانە کە text ە وێنەیە هەر شتەکە دێتە ناو داتای کۆمپیوتەری دەتوانین بدەینە کۆمپیوتەری برێن پیکسڵەکان وشەکان هەر هەمووی بیکە concept وەکو خانە دواتر کە کردە concept ئەوانەی کە لەگە یەکتری دووبارە دەبنەوە پەیوەندی لە نێوانیان دروستکە با من demo یەکتان پێ پیشاندەم ئەگە demo یەکەتان لێ دیاربی خراپ نییە ئەو پرۆگرامە هە بەخۆم دروستم کردیە زەین دەرێ ئەوە کتابەکە دایکمە زیرەکی دەستکردێکی کە پەیوەندی لە نێوان پیتەکان دروست کردیە ئێستا گەر لێتان دیاربی هیوادارم لێتان دیاربی وچ لای من دیار نییە دکتۆر لای من دیار نییە ئا بەڕاست ئەوە دیارە share ی بەس slide ەکە share ی بەس کردە slide ەکەت کردی ئەگەر stop ی کەی share whole کۆمپیوتەر whole سڵاو ئێستا لێت دیارە کاک دکتۆر بەڵێ ئێستا دیارە ئالێت دیارە ئێستاوە بەرنامە چی زیرەکێکی بەسیتە بەڕاستی بە کۆدی دایتمە کۆمپیوتەری پیتەکان ئێستا و پیتانە ئەوگەر یەکێک بتاین بخیتەوە after which an inflammatory ئەو کتابە چ پزیشکیە دایتمێ. پیت پیت خانەی لۆ دانانە دواتر چەستا ئەو ئەو پیتانە پەیوەندی لە نێوان دروست کرێ بۆ نمونە ئەگەر پێ ئەگەر کەلیمەی WH زۆر لەگە یەک دووبارە دەبنەوە خانە چیدی دروست کردیە کە نوێنەرایەتی WH دەکەن پەیوەندی دروست کرێت جا ئەو پەیوەندیانەش هەمووی وەزنی لۆ دانانە کامە پەیوەندی کامە پیت لەگە یەکتری دووبارە دووبارە و سێبارە ڕوو دەداتەوە ئەو پیتانە پەیوەندی دروست دەکا و ئەوەی دەکا ئەگەر ئەو پەیوەندیانە دروست کرد دەتانی نوێکاری بکە دەتانی پێشبینی شتی نوێش بکە با هەر demo ی پرۆگرامە چی تریشتان پێ پیشاندم. یەک دووەک لە چات نووسیتیان لە لای مە دیار نییە دکتۆر ئەگەر بزانێت نا جارێ ئەو پرۆگرامەکەی دیم شتێ نەکردی ئێستا ئێستا دیارە پرۆگرامەکەیتم پرۆگرامە دیارە لای من دیارە لای من دیارە زۆر برایفن برەیفەن ئا برەیفەن ئەوە ئەو پرۆگرامە هە بەخۆم دروست کردیە بەس بەڕاستی هێشتان ئیشی لەسەر دەکەم کێشە هەیە دەرخی دەرخی خراپ دەرخی زیاترە لە گشتاندنی پرۆگرام یان هەندێک ئەلگۆریتمی نوێیە ئەلگۆریتمە نوێیەکان تاقی دەکەمەوە ئەلگۆریتمە نوێیەکان بەدڵم نییە بەڕاستی بەس هەر ئەوەیە سەیرە لە بەرەوەی سەریعتر فێر دەبی ئەمن لە لاپتۆپەکەی خۆم دەتام ئەو شتەی فێرکەم بەس ئەچی ئەو ئەلگۆریتمانەی کە گوگڵوانە بەکاری دێن ئەوها بە ئاسانی لە لاپتۆپی فێر نابی بەو بەو سرعەتێ بەس بەقوەترن لە لایەنی گشتان ئێستاوە دیوانی پیرەمێردیە دیوانی پیرەمێردی load دەکەم دەرێم دەرێم train model ئێستاوە train ی دەکا فێر دەبی بە هەمان شێوەی کە پرۆگرامەکەی کە تازە پێشان بە پەیوەندی لە نێوان وشەکان دروستەکە ئەوجا ئەو کاتی پێی دەرێم گشتاندنم لۆ بکە ئێستاوە لە شێوەی پیرەمێردی شعری دەڵێتەوە شعرەکەی زۆر بەقوت نییە بەس هەوڵیدا پەیوەندی لە نێوان پیتەکان دروستکە بە هەمان شێوازی پیرەمێردی شعری دەڵێتەوە جا ئەگەر ئەگەر دووبارە و سێبارە train ی بکەینەوە جوانتر فێر باشتر دەبی بەزم بەڕاستی نامەوێت زۆر ئەوەی بکەمەوە چکە وەی لێ دێ دەگاتە ئەوەی لە لوتکەی ئەوەش لە لوتکەی ناوچەی دەچەقی مەبەستم هەند چکە دیوانی پیرەمێردی ئەوەندە زۆر نییە بەڕاستی تو هەر train ی کە train ی کە ئاخیری ئاخیری ئەویش وەچگوتنی پەیوەندیەکانی دەچەقی بەس لە شعری پیرەمێردی وەی لێ دێ هەمان شعری پیرەمێردت لۆ دەڵێتەوە ئەمە نامانەوێت هەمان شعری پیرەمێردمان ئەمە دەمانەوێت بە ستایلی وی قسەی نوێمان لۆ بکە جا ئەگەر ئەگەر پیرەمێرد دیوانەکەی گەورە با بەڕاستی دەمانتانی جوانتر لە ئەو ئەو بەرنامەیە سەریعتر زۆر وشەی فێر دەبوو هەم لە لوتکەی ناوچەی نەدەچەقی و هەم توانای هەبوو کە نوێ کاری بکە بەس بێگومان ئێستا ئەلگۆریتمی زۆر زۆر بۆ ماوەیە گوگل دروستی کردیە هەمان ئەو شتێک کە ئێستا وشەی فێر دەبی ئەمە ئەمن ئەوەم پێخۆشە زیرەکی ئەوەندە شتێکی گشتیە دیسان دەرێ ئەتەرنێتەکە خراپە وەڵا هەندێک برادەریش دەڵێن لای مە دیار نییە لای من دیارە بەس نازانم بۆ ئەوان کێشیان هەیە بەس هەندێکیش دەڵێن کێشەمان نییە لای من کێشە نییە ڕەک سەیرە ئەو ئەو حالەتە ڕەک سەیرە ڕەنگە ئینتەرنێتەکان تەواو نەبن بە هەر حاڵ خۆشە گەر record بی دواتر ئەو کەسانە بتان تەمەشای demo یەکان بکەن دکتۆر محەممەد دەڵێ سلایدەکان بینەوە سەرەتا سلایدەکە بهێنەوە سەرەتا دیار دەبی دکتۆر محەممەد قادر خۆشنە ئا دکتۆر سپاس دکتۆر ڕێزی هەیە کاک دکتۆر کاک دکتۆر دایمەن ئەوەکانی نسیحەتەکانی گرنگە ئەوە دیارە ئێستا سلایدەکان بەڵێ بەڵێ دیار سلایدەکان دیارە جا ئەو demo یانەم لۆ چ پیشاندا ئەو demo یانەم لەوەی پیشاندا کە ئەمە ئێستا باسی وی دەکەین کە چۆن سوود لە زیرەکی دەستکرد دەکەین بەس ئەو ئەلگۆریتمێک کە بەکارم هینا عینی وەکو مرۆڤ کێشەی دەرخکردنی هەیە زیاتر یعنی گشتاندنی بڕێک زەعیفە بەس ئەلگۆریتمەکە تەمان ئەلگۆریتمەکان هەمووی پێک دەچن ئەمە وەکوتم گوگل و فەیسبوک ئەوانە هەموو شتەکان ئێستا open source ە لە دنیای زیرەکی دەستکرد ئەوەی خۆشە هەر کەسێک ئێستا زیرەکی دەستکردی فێربی هیچ شتێک نهێنی نییە ئەوەش ئەوەش یەکێکە لە گرنگەکانی بەڕاستی جا ئەمە یەک لەو کێشانێک کە حەزمان لێ حەلی کەین چەقین لە لوتکەی ناوچەی ئەمن حەزم لێ ئەوەی پیشاندەم زیرەکی دەستکرد ئەگە بە سوود بی بە زۆری بە سوودە لە بۆ ئەوەی لە بۆ بایۆلۆژی لە بۆ زانستی بایۆلۆژی چکە زانستەکانی تر ئەتوو زەین دێ جەنگ زانستی جەنگ ئەو ئەندازیاریان گەلک زۆرە ئێستا درۆنا شتەکە هەر تەکنیکەکی نوێ دەردەچی ئەوان یەکسەر بەکاری دێن. بەس زانستە پزیشکیەکان و زانستە بایۆلۆژیەکان کۆتا زانستن کە تەکنەلۆژیای نوێ بەکاردێنن، یعنی زۆر زۆر تاخی تەکنەلۆژیای نوێ بەکاردێنن و ئەمەش لە هەمووان زیاتر تەکنەلۆژیای نوێمان پێویستە، بە تایبەتی زیرەکی دەستکرد، چونکە زیرەکی دەستکرد توانای دەرخی باشترە. ئەمە ئەو شتانەی کە زۆر ئاڵۆزن، ئەمن ئەو بەو شێوازەی ئاڵۆزیم تعبیر کردیە، ئەمە بە وردە وردە شتە ئاسانەکان حل دەکەین، چارەسەر دەکەین، بەس شتە ئاڵۆزەکان نەک لە بەرەوەی مێشکیمە پێی چارەسەر، مێشکمە پێی چارەسەر دەکرێت، بەس تەمەنمان کورتە. تەمەن کێشەکانی بایۆلۆژیەگە زەین دێ هەر هەمووی variable ەکانی گەلک زۆرە. ئێستاوە diagram ەکە من لە ئینتەرنێت وەرگتیە، بەڕاستی بەس وەرە قوتابیەک ئەو diagram ەی تێبگە، یعنی دەبی چەند پەیوەندی لە نێوان ئەو خانانە دەرخکەی بزانی، یعنی هەتا تێدەگەی هەتا گشتان. بەڕاستی شتێکی زەحمەتە ئیشی قوتابیانی بایۆلۆژی و پزیشکی، زۆر زۆر زەحمەتە. لە بەندێش زانست ئەوجە نەک ئەوە خۆ پەیوەندیانەشەگە یەک خانەی بینینە پێش، ئەو خانەیەش لە بینی ئەتۆمەکان یەک دنیا پەیوەندی هەیە، ئەگەر ئەو خانانەش بینینە پێش یەک دنیا پەیوەندی تر هەیە. ئیتر بەڕاستی زانستی بایۆلۆژی زۆر زۆر جیاوازە لەگە زانستی فیزیکس. زانستی فیزیکس ئەم هەم زارێ ئەم یەکێک لەوانەیە کە زۆر حەزم لە فیزیای بەڕاستی کە لە قوتابخانە زۆر خۆش بوو، هەموو شتەکان پەیوەندیەکان لە نێوان دوسێ variable ی ئەو پەڕ ئەو پەڕی بابرین دە variable، باوەڕ ناکەم هیچ هاوکێشەکەم دیتبی دە variable ی تێدابی، یعنی دەکەوانە و دە variable ی تێدابی، بەس ئەتو ئەوە ئەوانە بکە هاوکێشە لۆ من ئەو هەموو variable ە ئەو هەموو ئەوەیە، یعنی زۆر زۆر زەحمەتە، زۆر زۆر زەحمەتە زانستی بایۆلۆژی. هەر لە بە هەندێش ئەمە بەڕاستی لە سەقفی ژیر بووینە. لە سەقفی مەبەستم چییە؟ ئەوە چەندەها ساڵە خەڵک ئێستامە بە ئەتەرنێتی قسەی لەگە یەک دەکەین، خەڵک چۆ سەمانجێ ئەوە، یعنی پێشکەوتنەکی گەلک زۆر ڕوویدا لە زانستەکانی تر. بەس ئەمە هەتا ئێستا هەمجارێ وەکو نوکتە دەرێن، ئەمە زانستی پزیشکیە تا ئێستا سەڵعمان پێچانەکرایە، سەر سەر ڕووتانەوەمان پێچانەکرا. ئەوجە خۆ واشە، ینی ڤایرۆسەکی یان پێشکەوتن کرایە، بەس پێشکەوتنەکە لە چاو ئەو پێشکەوتنانەی کە لە زانستەکانی دی دەکرێ هەر زۆر زۆر کەمام. یەک لەوانە دێمەوە سە زیرەکی دەستکرد، لەبەرەوەی ئەمە زۆر زۆر یەک لەم هۆکارانی کەوا لە من دەکا زۆر حەزم لێبی کە باسی مێشکی بکەم و لەگەریشی باسی زیرەکی دەستکرد بکەم، چونکە پێم وایە زانستێکی گرنگە. با هەندێکی تر لەسەر ئەوەی بڕۆین کە کە چۆن ئەمە لە دنیای ئەوە ئەو وێنێش پێ جوان بکە. ئەمە ئەگە بمانەوێت داهێنانێکی نوێ بکەین دەبی سەرەتا زانیاریەکان هەموو فێربی ببێ پسپۆر، ئەو دەتوانانی داهێنانێکی نوێ بکەی. بەس ئێستا حالیان کتابەکان ئەوەندە گەورە بوویدا، زانیاریەکان ئەوەندە زۆرە، یعنی تەمەنت بەش ناکە. ئەو ئەنیمەیشنەکەم دروست لۆی تعبیر کە کە ئەمە بەڕاستی تەمەنمان بەش ناکە بگەینە سنووری زانیاریەکان بتانین داهێنان بکەین، چونکە سکردنی پەیوەندی زعیف دەبی لەگە تەمەنی. ئەوە کتابی پزیشکی 50 ساڵ پێش ئێستا بە بەراورد لەگە کتابی پزیشکی ئێستا. هیوادارم ئەتەرنێتەکە بێتەوە. هەر ئەوڕۆ بەعام ئەتەرنێت زعیف بوو، زەینم دابووێ. ئەوە چەقین یەک لە چارەسەرەکان پێشەوە ئێمە بینە سە زیرەکی دەستکرد کە کو چارەسەری ئەو کێشەمان لۆ دەکا. یەک لە چارەسەرەکان ئەوەیە کە ئەمە پسپۆری وەرگین، لە جیاتیەوەی هەموو زانیاریەکان فێربین تەنها سەرەتا لە قوتابخانەی زانیاری گشتی فێربین، خویندەواری و جەبر و بیرکاری و فیزیا، بەر وردە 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 پسپۆری وەرگین هەتا پێشەوەی تەمەنمان بگاتە تەمەنی پیریان، پێشەوەی بتانین بگەینە سنووری زانیاریەکان، ئەو کاتی دەتانین زانستەکی نوێ بدۆزینەوە. بەس ئەلێران دووبارە باسی کێشەی چەقین لە لوتکەی ناوچەی، کێشەی چەقین لە لوتکەی ناوچەی، دیسان ئەمە لە لوتکەچی دەچەقین کە تەنها دەوروبەرمان لێ دیار نییە، تەنها ئەوەی خۆمان. یەک لەو چارەسەرانە زانست کردیتی. زانست چییە؟ ئەمە collaborate دەکەین، collaborate یعنی هەماهەنگی و هاوکاری دەکەین لەگەر خەڵکانی تر. بۆ نمونە خەڵکێکی تر هەیە لە بواری تر پسپۆریان هینایتەوە، ئیتر بە هەماهەنگی نێوانمان دەتانین پەیوەندی لە نێوان زانستەکان دروستکەین. بۆ نمونە ئەمە لەلایەنی پزیشکی دەمێ چارەسەری نەخۆشی شێرپەنجە ببینەوە، بەس کابرایەکی تر مهندیسە، ئەم پێم وایە تیش لەوانەیە تیشک تیشکی بابرین infrared یان تیشکی سینی تیشکی گاما بۆ نمونە شێرپەنجە خانەکانی شێرپەنجەی بکوژی، چکە بە پێی لێکۆڵینەمان بەس ئەم کو تیشکەکەی دروستکەم غێر کە نەفرەکی ئەندازیاری نەفرێک پسپۆر لە ئەندازیاری دێ ئەو تیشکەت لۆ دروست دەکات. مەبەستم هەماهەنگی نێوانمان دەتوانین داهێنانی دروست بکەین. بەس بۆ نمونە ئەگەر ئەمە نەچەقیبان لە لوتکەی ناوچەیەگە مێشکمە توانای هەبا، تەمەنیشمان 1000 ساڵ با توانای هەبا هەموو شتێک پێ ئەو کاتی بەڕاستی زانست پێویست نەبوو، هەماهەنگی پێویست نەبوو، چکە زانست لەناو مێشکمان هەیە، بە خۆمان دەمانتوانی ئەو هەزار ساڵەی بەردەوام کتێبی بخینەوە، 6 ساڵ کۆلێژی پزیشکی بخینەوە، 6 ساڵ دی کۆلێژی ئەندازیاری بخینەوە. ئەو کاتی بەڕاستی ئەم لە لوتکەی ناوچەیی نەدەچەقی، زانستەکان بەخۆم فێر دەبوو و زۆر داهێنانی مێشکی مەتوانێ هەبوو داهێنانی گەورەتر بکە. بەس ئێستا حالیان لەبەر سنوورداری تەمەنمان و زۆری زانیاریەکان بەڕاستی ناتوانین ئەو کارێک بکەین. زیرەکی دەستکرد، زیرەکی دەستکرد ئەو کێشەمان لۆ چارەسەر دەکا. ئەوەش ئەو سلایدش حەزم لێ شەیری کەم، سیرکەنەوە ئەو سلایدە باسی ئەوی دەکا ئەو وڵاتانەی کە ئێستا زۆر گرنگی بە زیرەکی دەستکرد دەدەن، ئەمریکا و چین و ئەوروپا زۆر زۆر گرنگی پێدەن، هیندیش ئێستا گرنگی پێدەدا، بەس وڵاتەکانی خۆمان بەڕاستی زۆر هیچ لێکۆڵینەوەی لەسەر ناکرێ، یعنی گرنگیەکەشی بەو دەرەجەیە نییە. ئەوەش دووبارە گرافە کە باسی گرنگیەکانی زیرەکی دەستکرد دەکا. جا زیرەکی دەستکرد لێرانە باسی وڵاتان دەکات کە گرنگی بە زیرەکی دەستکرد دەدەن. زیرەکی دەستکرد لێرانە ئەو کێشەمان لۆ حل دەکات، چونکە توانای دەرخکردنی کۆمپیوتەرەکان باشترە، توانای ینی ئەتوو هاردەکی دی دادەنێی، زۆر زۆر دەتەوێت دەرخەکەی زیاتر کە زانیاری زیاتر دروست بکە، هاردەکی دادنێ. ئێستاش ئەگەر توانای نەگەیشت بیتە توانای مێشکی مرۆڤی، وردە وردە دەگاتێ، چونکە ساڵ بە ساڵ ئامرازی نوێ دروست دەکرێت. دەتوانین ئەو زیرەکی دەستکردەی بەکار بینین، زۆر زۆر سوودی لێ بینین لە بواری زانستی بایۆلۆژی وەکو ئامرازێک، وەکو ئامرازێک چۆن ئەمە سوودمان لە قەلەم و وەرەقەی بینی لۆی extend ی frontal lobe مان بکە، extend ی زەینمان بکە کە بتانین زۆر شتی وێنە بکەین لە سەق وەرەقەیەک. بە هەمان شێوە دەتوانین سوود لە زیرەکی دەستکرد بکەین کە داتایەکانمان لۆ analyze بکە، داتایەکان analyze بکە و پەیوەندی نوێمان لۆ بدۆزیتەوە. زیرەکی دەستکرد ئێستا ئێستا زۆر زۆر لە پێش لە قیمەی پێشکەوتنیتی بەڕاستی. ئەم ڤیدیۆیەکم هەیە باسی DALL-E دەکەم. DALL-E DALL-E زیرەکیەکی دەستکردە گوگل دروستی کردیە. طبعا ئەو ئەلگۆریتمێک کە زیرە کە گوگل دروست کردیە جیاوازێکی ئەو تۆی نییە لەگە ئەو ئەلگۆریتمێک کە تازە پێم پیشاندان کە شعرەکەی نووسیوە، هەمان شتە، هەمان شتە. تاکە جیاوازی ئەوەیە گوگل داتایەکی گەلک زۆری دایتە DALL-E، داتایەکی یەکجار زۆر، ملیۆنەها وێنەی سە ئەتەرنێتی دیتیە و ژمارەی ئەو خانانەی تەمان ئەمن ئێستا ئەمن DALL-E ئەلگۆریتمەکەش ببینم ناتام لەسەر کۆمپیوتەری خۆم دووبارەی کەمەوە، چونکە لە کۆمپیوتەری من ڕامەکەی سنووردارە، بەس گوگل کۆمپیوتەری زەخمی هەیە، ڕامی زەخمی هەیە. ئیتر ئەو DALL-E یەی ڕاهێنان پێکردی لە سوێنەکان، جا پێی ئێستا پێی گوتیە وێنەم لۆ دروستکە. نازانم ئەگەر وێنەتان لۆ دیار بیان نا، چونکە وێنەیە زۆر زۆر سەرنجڕاکێشە. طبعا بەو زیرەکی دەستکردیان گوتیە وێنەی منداڵێکی تۆقیومان لۆ دروستکە کە لە ژێردارێک و بەفریش ئەرزی داپۆشیوە. ئەو بە بۆ زیرەکی دەستکردیان. طبعا ئەو وێنەیە وجودی نییە لەسەر ئەتەرنێتی، وجودی نییە. زیرەکی دەستکرد هەستا لە خەیاڵی خۆی ئەو منداڵەی دروست کردیە. طبعا مرۆڤەکان بەس ئەو text ەیان دایتە زیرەکی دەستکردەکەی text. طبعا زیرەکی دەستکردەکە ئێستا بەردەست نییە بەداخەوە، بەس هەندێک کەس بەدەست بەردەستی، چونکە سێرڤەرەکەی بڕە قورسە، گوگڵیش ناتانی یانی زیرەکی دەستکردەکە ئەوەندە کۆمپیوتەری بەکاردێنی نادات، ناتانی بداتە هەموو خەڵکی بەکەی خۆیان text. بەس لە دوا ڕۆژ محاولە دەکە ئێستا ئاسانی کە ئەمن ئەمن گومانم نییە لەوەی ساڵەکی تر هەمومان بەردەستمان دەبی. یعنی لە گوگلی text ی دەدەیە دەرێ ئەو وێنەیەم لۆ دروستکە، زیرەکی دەستکرد لە خەیاڵی خۆی وێنەکرد لۆ دروست دەکە. جا ئەو وێنەیە زۆر سەرنجڕاکێشە لەبەرەوەی نەک تەنها وێنەی دروست کردیە بەڵکو چیرۆکەکەشی دروست کردیە. لە text ەکەی بەس پێیان گوتیە ڕسمی منداڵێکی تۆقی و لۆ دروستکە کە لە ژێردارێک و بەفریش ئەرزی داپۆشیوە. طبعا ئەو بە ئینگلیزی دایتیانێ بەس ئەمن کردمەوە کوردی. ئەگە زەین دێ هۆکاری تۆقینەکەشی دروست کردیە کە ئەو بازەیە جێ پێشی دروست کرد، یعنی زیرەکی دەستکرد چیرۆکەکی دروست کردیە. جا ئەوە معنای چییە؟ معنای ئەگەر ئێستا وابی پاس دو سێ ساڵ دی فلیمەکیشمان لۆ دروست دەکات، بەس پێی دەرێی زیرەکی دەستکرد فلیمەکم لۆ دروست بکە لەسەرەوەی ئەمن چووبم نەفەرەکم کوشتبی و چووبمە سەماچی هەڵات. سیناریۆشت لۆ دادەنێ، تەواو. سیناریۆشت لۆ دادەنێ. جا لەوانەیە یەکێک پێت بڵێ بڵێ ئەوە ئەوە سوودی چییە لۆ زانست؟ ئەوە کرۆکی زانستە، چونکە ئەوە مرۆڤ پێش ئەوەی مۆبایل و ئەتەرنێت و تاری دروستکە هونەر دروست بوو. هونەر لە ئەگە زەین دێ بگەڕێ و قەدیم پێش هەموو شتێک پێش ئەوەی مرۆڤ ببتە مرۆڤ زمان دروست بوو. ئەمە توانامان کە کو گشتاندنی لە بینی وشەی نوێ بکەین، کو سەدها vocabulary مان فێر بوو. مرۆڤ یەکەم جار دەرخ دەرخی فێر بوو، دواتر توانای ئەو دەرخ ئەو وشانە بەکاربینی لە جملەی نوێ گشتاندنی پێ بکە زمان دروست بوو دواتر لە زمانی وەک وتم بەهۆی قەرەم وەرەقەی ئەمە زەینمان فراوان کرد دواتر چ دروست بوو هونەر خەڵک دارتاش دروست بوو ئەفو پەیکەرتاش دروست بوو وێنە چێش دروست بوو مزەخریف دروست بوو خەتات و خۆشنووس دروست بوو هەموو ئەوانە چ ئەوانە سەتای پەرس سەتای گەشەسەندنی مێشکمان بوو بەڕاستی سەتای ئەوەی بکە مرۆڤ وردە وردە بتانی گشتاندن بکە لە بۆ زانیاریە نوێیەکان جا ئێستا ئێستاش لەبەر کاتەکە ئەگەر بتوانێت یەک تۆزتێ کورت کێچکەوە 52 دقەیە سەعات دەیە دەمێ فرسەت بدەینە زۆر چاکە زۆر چاکە فەرموو سێ چار دقەتکە ئەگەر بەخۆم هاتمە لای کۆتاییەکەی ئاها ئەمە باسی ئەوەمان کرد ئێستا ئەوە گشتاندنە چی دی پێیان گوتی منداڵێکی سەدەی هەژدەم یەکەم جارە ئایفۆن دەبینی نەک هەر منداڵێکی سەدەی هەژدەمی دروست کردیە بەڵکو منداڵەکە ئەوە ئەنتیکەشی پێ هاتیە تەبانە من بەخۆم ئەو وێنەیەم دا ئەوەی گوت بزانام لە یەکێکم داوا کرد بەخۆم access م نیە بەس لە یەکێکم داوا کرد وێنەی شەڕی نێوان گۆرێلا و فیلم لۆ دروستکە و بەراوردی توانای خۆم کرد لەگە DALL-E ئەوە بەخۆم ئەوم کردیە گشتان دەکەم لە مێشکی خۆم کردی ئەوەش DALL-E یە بەس ساڵێک پێش ئێستا هەمان داوامان لە DALL-E یەک کرد ئەوە ئەو وێنەی دروست کرد ئەوە بە ساڵێکی سیرکە ئەو ئەوەیە ئەو توانایە ئەوە چۆن ئەمە لە زانستی استفادە لێ دەکەن ئەوە کۆتا قسەمە ئەو گشتاندنە لە وێنەی هەمان گشتاندنە لە توانای گشتاندنمان لە وێنەی توانای گشتاندنمان لە چیرۆکی چیرۆکی نوێ دروستکەین لە چیرۆکەکەی هەمان ئەو توانایەیە کە کابرایەکی chemistry کە دەچی زانیاریەکان دەخینتەوە لەسەر ئەوەی چۆن حەبی پاراستۆل دروست دەکرێت چۆنەوە دروست دەکرێت پاش ئەوەی کە زانیارێکی زۆر دەرخ دەکا هەمان ئەو توانایەت کە دەتانی گشتاندن بکە یعنی بەڕاستی ئەگە زانایەک تانی گشتاندنەکی بکە حەبەکی نوێ بدۆستەوە لە کۆی دەرخی ئەو هەموو حەبەی کە خیندیتی فلانە حەب ئەو هاە شێوازی کیمیایی وها فلان ئیتر بیرۆکە چی لۆ دێ دەرێ حەبەکی نوێ ئەویش بەڕاستی وێنە کێشەکە وەکو DALL-E وێنەکی نوێی گشتاندیە لەو زانیارە دەرخەکان یعنی هەمان میکانیزمە ئەمە باسی گرنگی زیرەکی دەستکرد مادەم زیرەکی دەستکرد ئێستا گەیشتە ئەو قۆناغی کە گشتاندنمان لۆ دەکا بێگومان هەمان ئەو زیرەکی دەستکرد دەست بۆ دووست بی زانیاری حەبەکانی بدێ زانیاری هەندەسەی بدێ زانیاری هەر زانیاریەک دەوێ بیدێ پێی برێ گشتاندنی نوێم لۆ دروست بکە شتی نوێم لۆ دروستکە کەوا تا داربی یاس ئەگەر زیرەکی دەستکرد لە ئێستا توانای هەبی کە وێنەکان بەو شێوازەی لۆ دروستکا و شتی نوێت لۆ دروستکا بێگومان ئەو کاتی لە توانای دەبی حەب و دەرمانیشمان لۆ دروست بکە داهێنانی نوێشمان لۆ دروست بکە و بەو هیوایەی کە ئەمە بتانین کێشەکانیش چارەسەر بکەین بێگومان لەوانەیە ئێستا زۆر کەستان ئەو پرسیارەتان هەبی حەزم لێ پرسیاری بکەن لەسەرەوەی مەترسیەکانی زیرەکی دەستکرد چییە ئەمن لەگەرتانم مەترسی زیرەکی دەستکرد گەلک زۆرە بە سوودەکانیشی گەلک زۆرە سوودەکانیشی گەلک زۆرە ئەتوو بەس بیرکەوە کە ئەگەر ئێستا زیرەکی دەستکرد توانای هەبی گشتاندنمان لۆ بکە زانیاری کیمیای بدێ زانیاری پزیشکی بدێ با گشتاندنمان لەو زانیاریانە لۆ بکە ئەمن تقریبا کۆتاییم هات هەر ئێستا هاتینە سەر پرسیار وەڵام بابەتەکە زۆر زۆر دەوڵەمەندە ڕەنگە بە وێبینارێک و بە دوو بە دەورەک و بە دووش تەواو نەبی بەڵام بناغەک و شتە ئەساسیە گرنگەکان باس کرد دەزانم زۆری تریش ماوە سلایدەکان نزیکەی 223 سلاید سلایدی احتیاط احتیاطن لەوە کاتی پێویست دەست چاوت خۆش بێ بەڕاستی زۆر زۆر بە ئیستفادەیە هیوادارین ئەوە ببتە هەنگاوی یەکەم و ڕەنگە لە داهاتوشدا داوات لێ بکەین بابەتی تایبەتتر لەسەر زیرەکی دەستکردمان پێشکەش بکەین گەر ڕوخسەتە بیان کەسانێک پرسیاریان هەبی ڕەنگە پێم وایە پێویستی نەک بە وێبینار بە workshop یش دەبی تا بتوانین چۆن ئەمەش سوودی لێوەرگین و تەسەوڕ دەکەم جەناب زۆر تەکیدت کرد کە لە ڕووی زانستەوە دەتوانێت یارمەتی دەربێ بەڵام لە هەموو بوارەکان تەنانەت لە بواری پەروەردەش لە بوارەکانی پێگەیاندن و پەرەپێدان و زۆر شتی تریش هاوکارە بەڕاستی دەستت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ ئەو بابەتە خەڵکێکی زۆر دەستی بەرز کردەوە هەندێکیش کۆمێنتیان نووسە یەک لە پرسیارەکان ئەگەر دوسێ پرسیار پێکەوە وەرگین کاک دکتۆر لەبەر کاتەکە ئەو زێ وەڵامیان بدەیەوە باشتر دەبی باش نییە کاک ئەو بەڕێزانە ناویان نەنووسیەوە لینکەکە دانرا لە کۆتایی ئێستا ئەگەر دەتەوێت بنووسی کاک فەتاح ئیبراهیم بە ئینگلیزی پرسیارەکی کردیە لە chat box نووسیتی How brain waves are created and are there any other body cells that produce waves چۆن ئەو شەپۆڵانەی نێو مێشک دروست دەبن ئایا هیچ خانەیەکی تری لەش هەیە کە شەپۆڵ دروست بکە ئەو بە کوردیەکەش لە بۆ ئەوانەی کە ئینگلیزیەکە تەواو نازان زۆر باشە ڕەوەز ڕاوێژ ڕاوێژ کەیفی لەناو یەک لە سلایدەکان دەرێ وێنەکم بینی لەسەر فابیۆ فابیۆ نانچی دەتانی بخینەوە کاک دکتۆر لە لای خۆت فیبناشی بخێوە سەرە وێنە و ڕوونکردنەوەمان بدەیت لەسەر شێوازی فابیۆنانچیەکە فیبناشی sequence قەزنی ئەوە ئەوە پرسیاری دووەم پرسیاری سێ ئەحمد عادل ئەخە پرسیارەکەی چ بوو لەسەر فیبناشی sequence دەڵێ بەس دەڵێ ڕوونکردنەوەمان بدێ ئا دیارە ئەو وەختی لەوانەیە ڕەنگە قەتع بووە یان نەنووسرا ئەحمد عادلیش لێرە وەردەگرین کە دەڵێ is IQ nature or nurture یعنی ئایا با بڵێن وەکو بە تەبیعی یان فطریە یان پەرەی پێ دەدرێ ئەگەر ئەو سێ پرسیارە وەڵام وەڵام بدەیەوە یەکێکیش وەردەگرین لەوانەیە دەستیان بەرز کردەوە زۆرن بەڕاستی زۆر چاکە زۆر چاکە brain wave ەکان چییە؟ brain wave ەکان هەر لە action potential ی دروست دەبێت باسمان کرد گوتمان نیۆرۆنەکان لە شێوازی تەزووی کارەبایی یەکتری دەنێن ئەوەکەی زۆر معقدە بەس لە هەموو کتابەکانی فیسیۆلۆژی باسکرا سۆدیۆم channel ەکان دەبنەوە ئەیۆنەکانی سۆدیۆم دەستنە ژۆرەی ئەیۆنەکانی پۆتاسیۆم دێن دەرێ لە حرەکەی ئەیۆنەکان موجب و سالب لە حرەکەی موجب و سالبەکان لە نێوان نیورۆنەکان ئیشاڕەتی کارەبایی دروست دەبی هەر کاتێک کە ئیشاڕەتی کارەباییش دروست بوو لە دەوروبەری هەر کەسێک فیزیک فیزیک ناس بی دەزانین کە لە دەوروبەری واهێرە کارەبایەکان ئیشاڕەتی موغناتیسیش دروست دەبی بەس ئەو ئیشاڕەتە موغناتیسیانە ئەوەندە زەعیفن ئەوەندە زەعیفن ئیوەی نییە کە تو record ی کەی تاکە هۆکار کە ئەمە دەتوانین record ی کەین شەپۆڵەکان ئەوەیە کە زۆر خانە پێکەوە هەمان ئیشاڕەتی دەدا یعنی synchronize دەبی هەلە بە هەندێ alpha wave ەکە ئەوەیە کە alpha wave هەیە beta wave هەیە ئەو شەپۆڵانە هەندێک لەو شەپۆڵانە کۆمەڵک خانە پێکەوە synchronize بوون یانی کۆمەڵک خانە پێکەوە ئیشارەتی دێنێن کە کۆمەڵک خانە پێکەوە ئیشارەتیان نارد ئیشارەتە مغناتیسیەکە بە تاکی دەتاین record ی بکەین لە شێوەی شەپۆلی دێ ئەو شەپۆڵانی مێشکی بە شێوەی گشتی هەردەما کە شتەکت لە مێشکی مرۆڤی خست شەپۆڵەکان دیت ئەوە معنای چێمانەوەی کۆمەرێک نیورۆن کۆمەرەک خانە پێکەوە ئیشارەتی دەنێرن جا ئەو خانانە لە شوێنی تریش بڵێ لە ماسولکەکانیشمان وایە ماسولکەکانیش تەزوی کارەبای دەنێن ئەسڵ ئەمە زۆر جاران کە EEG مان record دەکرد دەمانگوتە نەفەرەکەی چاوەکەم چاوت مەتروکێنە چکە ئەو نەفەرە هەر دەمای کە ئەوەکانمان لە مێشکی دادەنا کە ئەو های چاوی خۆی بتروکاندبا لەبەر ماسولکەی چاوی ئیشاڕەتەکانی مێشکیشمان لێ تێک دەچوو یانی ئیشاڕەتەکەی مەبەستم record ەکە تێک دەچوو ئەم چکەمە دەمانتی دەماویست record ەکانی ئیشاڕەتی مێشکی بە سافی ببینین جا زۆر تەرکیزمان دەکردەوە چاوت زۆر مەتروکێنە بەتاکیت شوێنی تریش مێشکی مرۆڤی ئیشاڕەتی کارەبای لێ دروست دەبێت هەر هەر شوێنێکیکە ئیشاڕەتی کارەبا دڵمان ئەسڵەن کامە ECG قیاس دەکەین ECG تەخت کە دەرێن تەختیتی دڵەکە ئەویش ئیشارەتی مغناتیسیە طبعا ئی دڵی زۆر زۆر بەقوترە چونکە زۆر زۆر synchronize ە ینی خانەکانی ڕیتمەکەی دڵی زۆر synchronize ە زۆر بە ئاسانتر record دەکرێت لە ئیمێشی مێشی record ەکەی زەحمەتە چونکە خانەکان زۆر زەحمەت synchronize دەبن ینی هەریەکە و ئیشەکی دەکە فیبۆناشی sequence بەڕاستی نازانم ئەوەکەی چ بوو ئەتەرنێتەکە هاتەوە فیبۆناشی sequence هەر باسی ئەو ژمارانەمان کرد گوتمان ئەو ژمارانە ئەگەر لەو یەکێکی قەتع بووبی گوتمان ئەو فیبۆناشی sequence ە ئەگەر ئەگەر نەفرێک نەزانین فیبۆناشی sequence ی بە یەکێکی برێم ئەو ژمارانم لۆ دەرخ کە دواتر دوو ژمارەی بزرکەم پێی برێم ژمارەکان چ بوو ئەگەر ژمارەکانی زانی ئەوە پرۆسەی دەرخە بەس ئەگەر زانی ئەگەر بۆن من ئەگەر نەتو نەزانی بی فیبوناشی sequence چییە چونکە ئەگەر زانی بێت پێشتریەوە فێڵە یعنی ئەوەش هەر دەرخە پێشبینی 34 بکەیت ئەوە ئەگەر نەزانی بی فیبوناشی sequence ئەوە معنای وێ زیرەکە چکە پەیوەندیەکە دیتەوە ینی زەینت دایتێ بزانانی پەیوەندی نێوان ئەو ژمارانە چییە ئەوە فیبناش sequence IQ nature or nurture بەڕاستی ئەوە مناقەشەی زۆر لەسەر هەر بەڕاستی IQ بەخۆشی گفتوگۆی زۆر لەسەر ئەم شخصی خۆم پێم وایە IQ 100% قیاسی زیرەکی نییە چکە زیرەکی درێژخایەن هەیە زیرەکی کورتخایەن ئەم پێم وایە IQ زۆر زۆر قیاسی زیرەکی زەینیە زەین ئەو کەسانی کە زەینیان فراوانە یعنی ئەوانەی توانان هەیە لە حەفت ژمارەی زیاتر دەرخکەن لە زەینیان عادەتەن ئەوان IQ یان باشە بەس IQ قیاس نییە لەوەی کە برێ ئەو نەفرە داهێنەر دەبی یان داهێنەر نابی بەڕاستی ئەم ئەمن یەک لە ئەوەکانی خۆم تەمان هەم زۆر جاران قسەتان جێ لێ دەبی دەرێن ئەنشتاین IQ 140 بووە لە ڕاستی IQ ئەنشتاین بە هیچ شێوەک ئەوەکەی نەکردیە ئیمتحانی IQ ی نەکردیە تێستەکەی نەکردیە بە تەقدیری لۆیان دانایە. هیچ هیچ ئەوەک نییە بەڕاستی هیچ guarantee یەک نییە کە برێ IQ ی ئەنشتاینی 140 بی و نەفەریشمان هەیە IQ ی بەڕاستی گەیشتە 200 هیچ زۆر فاشیل دەرچوو ینی نەفەر هەیە ئێستا ئەوەی هەیە مەبەستمان لە چ دێ نەجاحەتی بەشەری 100 لە 100 IQ نییە. IQ گرنگە بە غەڵەت لێم تێمەگەن بەس نەجاحەتی بەشەری IQ بەس قیاسی کورتخانت دەکات قیاسی قیاسی ئەوەی دەکات مێشکی تو توانای چەندی هەیە ئەو Fibonacci sequence ەی بە ماوەکی خێرا ببیتەوە بەس زۆربەی کێشەکانی دنیاە زۆر درێژخایەن وەکو ئەوەی باسم کرد کێشەی درێژخایەن ئەتو ئێستا کە ئیشێکی دەکەی کاریگەریەکەی پاش دوو ساڵی هەیە هەندێکمان لە long term memory مان ئەو memory یە کە زانیارە درێژخایەنەکان خەزن دەکا لەوێن دەرێت توانای گشتاندنی هەیە ئەوە بە IQ test ی خەزن ناکرێ ئەوە بە قیاس ناکرێ ئەوە ئیلا بۆی قیاس دەکرێت بە چاوی خۆت نەفەرەکەی ببینی نەجاحەت دەینی داهێنانی نوێت لۆ دەکا ئەوجا ئەو کاتی دەتوانی برێ ئەو نەفەرە زیرەکە بەس ئەوە هیچ شێوەک IQ test نییە دەست طبعا خۆش بێت دکتۆر. IQ nature و nurture ە بەڕای من بەڕای من لە منداڵی دەکرێ نەفەرەکە IQ زیاد بکرێ بەس کە گەورە بووی ناوە زۆر زەحمەتە. زەحمەتترە زۆر باشە کاک محەممەد لەتیف دەستی بەرز کردەوە کاک محەممەد ئەگەر بەڕێزان کە ماوەتان دەدەین هەوڵ بدەن لە یەک خولەک پرسیارەکانتان چڕ بکەنەوە ئەگە پرسیارێک هەیە یەکسەر بیکە ئەگە سەرنجێکی هەیە بە کوردی بخەڕوو بە بە کورتی بیخەڕوو تا زۆرترین کەس بەشداری بکە کاک محەممەد فەرموو. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە زۆر سپاس بۆ کاک بۆ جەنابیشە وەڵام یەک تێبینی بچووکم هەیە ڕەنگە کاک دکتۆر ینی بتوانین ئەوە وەکو نمونەیەکی تریش باسی بکەین بۆ هین کە ڕەنگە لە دەرەوەی گشتاندنیش بێت ئێستا توێژینەوەیەکی زۆر گەورە و fund ێکی زۆر زۆر گەورە لە عالەما هەیە بۆ DNA کە بەکارهێنانی کۆمەڵێک کۆمەڵێک operation ی ماتماتیکی بۆ دۆزینەوەی بۆ منە کانسەر مەسەلەن کە ئەمە لە بەڕاستی لە مستەوای مرۆڤان نییە ئەمە ئینسانێک ناتوانێت یعنی ئینسانێکی اعتیادی بەلانی کەمە 15 16 ساڵی بێت کە یەک تا ملیارێ بژمێرێت هەر بڵێ یەک دو سێ چوار لەوانەیە 15 16 ساڵی بوێت لە کاتێکا هینی DNA sequence ی DNA لاچێ کاک زۆر باش دەزانێت من زیاتر لە AI ەکە ئەوم هەیە لەواچێش حهشت ملیار داتای تیاێت زانیاری تیاێت لەسەر شێوازی sequence ی ڕیزبوونی مەسەن cytosine و guanine وینەکان پرۆتینەکان کە لەسەر DNA هەیە ئێستا ئەمانە ئەگەڕێتەوە بۆ تاریخ بە عکسەوەی کە predict و forecast و شتانە بکەیت ئەگەڕێتەوە بۆ تاریخ بە بۆ نە بە بەکارهێنانی non non matrix factorization NMF ئەگەڕێتەوە بۆی کە بزانی ئەم ڕیزبوونە ئەم mutation ە بەهۆی چیەوە دروست بووە کە ئەمە هەر خۆی بۆ خۆی ئەمەش بێتە ئیبداعێکی زۆر گەورە لە بواری پزیشکیا کە ڕەنگە لە مستەقبلێکی زۆر نزیکە تەوەقعکرێ کە چارەسەری کانسەر بدۆزێتەوە. ئەوە یەکێکە لەو بوارانەی کە زیرەکی دەستکرد دەتوانین زۆر زۆر هاوکار زۆر هاوکار بێت. زۆر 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 دەست خۆش بوارەیە کە پەرەتان پێ و ئینشاءڵڵا هیوادارم دەست خۆش بێ کاک محەممەد لەتیف زۆر سپاس کە لەگەڵمان بووی کاک ئەحمەد فەرموو بەس نووسرا ئەحمەد ئەگەر مایکەکە بکەوە بفەرموو دەستان خۆش بێ کاک دکتۆر گیان وڵا ڕاستی بۆ کات زۆر نەبم سێ پرسیاری زۆر بچووک بە کورتی ئایا گشتاندن لەسەر چی بەندە یعنی کەسێک گشتاندنی باشە کەسی باش نییە لە کاتێکا هەردوویان مەسەلەنگە بڵێن لە هەمان جامیعان هەمان ئاستین زانیاری و دەرخکردن و داتایان هەیە بەڵام ئەم کەسیان گشتاندنی باشترە لە برادەرەکەی و پرسیاری دوم ئایا گشتاندن باش ئەبێت ئەگەر ئێمە ڕۆژانە practice ی کەین گشتاندنمان هەبێ بۆ ئەم و ئەوانەی لە دەوروبەرمان ڕوێن ئایا باشترە بێت ڕێن باشی پرسیاری سێمیشم ئایا زیرەکی دەستکرد وەکو جەنابە وت بێجگە لە داتا کۆکردنەوە لەسەر شتی تر بەندە و مرۆڤیش بە هەمان شێ ینی جگە لە داتا کۆکردنەوە و experience لەسەر شتی کە بەندە زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس دەست خۆش بێ پرسیارێک لە دکتۆر محەممەد قادر خۆشناوی شاتیە دوای دەستخۆشی دەڵێ هیچ شتێک هەیە زیرەکی دەستکرد نەتوانێت لە مرۆڤ زیرەکتر بێت تێیدا هەم ئێستا و هەم داهاتوو کاکتر پرسیارەکەی وازح بوو ڕاست زۆر باش ئەگەر ئەوانە جواب دێنەوە هەتا بچینە سەر ئەوانی تر دوای وابزانام چار پێنج پرسیار ماوە گوتی ئێستا زۆر چاکە پێ پێشەشی تەبانم زۆر وشەی گشتاندن بەکاردێنم بەزەگە یەکێک حەز لێ زیاتر دەربارەی گشتاندن بخیتەوە بە ئینگلیزیەکەی generalization. Generalization یش لە دوو وشەی زیاتر extrapolation و interpolation مان هەیە. Extrapolation وەکی forecast ە. Forecast یانی چی؟ ئەگەر کۆمەرە خاڵەکەت لە دوو یەک هەبی پێشبینی بۆ منە پێشبینی 34 ئێستاوە extrapolation ی پێ دەرێن. بەزەم بەگشتی کە دەرێن generalization قەزمان هەردوو کە قەزمان extrapolation و interpolation ە. یانی لەوە کەسانی کە حەزیان لێ زیاتر بە ئینگلیزی بیانەوێت لە دوو بوارانە بگەڕێن لە دوو سێ کەلیمەی بگەڕێن interpolation extrapolation generalization تەبعەن ئەوە وشەی گشتاندنە گشتاندن لە گشتاندن لە مرۆڤی دەتوانرێ بەڕای من ئەگەر تو هەوڵ دەیت پەیوەندی لە منداڵی زۆر گرنگە لە منداڵی وەک گوتم منداڵ بەو شێوەی پەروەردەکەی لە ژینگەکی فرە ڕەنگ بی لە ژینگەکی بی limit ی نەکەی منداڵەکەت لە بۆ یەک شتی زۆر زۆر زانان دەرین ئەو ئەگە منداڵەکە زۆر تەمەشای iPad ی کرد iPhone ی کرد ئەتو لەبەرەوەی limit ی دەکەی یعنی ڕاستە لە ژینگەی iPad و iPhone و ئەوانش لەوانەیە زیرەک بی باش بی بەس کە تو لێ سنووردارت کرد لۆ یەک ژینگەی مەترسی ئەوەی هەیە لە لوتکەی ناوچەیی بچەقی یان تووشی ئۆتیزمی بی لەلایەنی social ی زیرەک نەبی ئەو جارەی چکە پێویستە منداڵ لەو قۆناغەی لە هەموو شتێکی زیرەک بی یعنی زۆر زۆر فراوان بی لۆی نیورۆنەکان خانەکان بە پەرتی دروست بن جا لە منداڵی بەڕاستی پێم وایە گشتاندن دەتوانری دەستکای زیرەکی ئەوە بک گشتاندنی باشترکەی لە گەورەیش دەتوانی چکەمە long term memory مان هەیە بەس هەوڵدا هەوڵدە بەس دەرخ مەکە یعنی هەوڵدا ئەمە بەڕاستی لە کێش لە بایۆلۆژیا و زانست پزیشکەکان ئەو ئیشە خراپەمان هەیە شتی دەرخ دەکەین ئیمتحانەکانمان هەمووی لە ئەساسی دەرخیە دەرخ کە دەرەجەت پێ دێ دەرخ مەکە دەرەجەت پێ نایە یعنی کەس ئیهتیمام بە لایەنە ئەوەکەی نادا لایەنەکەی تر وەکو لە وەکوتم لایەنەکەی دی بڕک تاقیکردنەوەکەی زەحمەتە هۆم نارم بیکە IQ test IQ test یش بەس ئەوەی گشتاندنە و کورتخایەنەکەی ئەمە باسی گشتاندنە درێژخایەنەکەی دەکەین گشتاندنە درێژخایەنەکە تاقیکردنەوە دەبی لەسەر ئەساسی هەڵسەنگاندنێکی درێژخایەن یعنی ئوستازەکە قوتابیەکەی بەس لەسەر یەک ئیمتیحانی دەرخ ئەوەی نەکات تەمەشاکە کە ئەو قوتابیە تا چەند توانای هەیە فکرەی نوێ بینی تا چەند توانای داهێنانی هەیە بەڕاستی دەبێت هەڵسەنگاندنەکانمان بۆ شێوەی بیلۆی قوتابیەکانمان هەوڵدەن گرنگی بەلایەنە گشتاندنەکەش بدەن گرنگی بە داهێنان بدەن نەک هەر بەس گرنگی بەوەی کە ئیمتیحانێک تەنها دەرخەم پێم وایە گشتاندن دەکرێت دەکرێت باشتر بکرێت بەنسبەت پرسیارەکەی دکتۆر محەممەد قادری وەڵی پرسیارێکی زەحمەتە ئەو ئەو باسی ئەوەی دەکات کە زیرەکی دەستکرد دەکرێ ئەمە بەڕاستی ناتام لە برێم لە داهاتوو شتێک دێ کە زیرەکی دەستکرد قەت قەت ناگاتە مرۆڤی هەتا ئێستا بەتاکیت consciousness ئەمە ئاگاییمان هەیە ئەمە ئەمە زۆر زۆر efficient ترین یعنی ڕاستە ئێستا زیرەکی دەستکرد تانیتی ئەو وێنە سیر و سەبەرانەمان لۆ بکە بەزم بەڕاستیتان پێ برێم ئێستاش بەشەر بە یعنی ئەو زیرەکی دەستکرد هەموو وێنەکانی هەموو ئەتەرنێتی تقریبان دەرخ کردیە تەمەشای کردی هەتا تاینتی ئەمە ئەمە گە مەجالمان هەبی ئەو هەموو وێنەی تەمەشا بکەین و نەفرێک لە منداڵی ئەو هەموو تەمرینەی بکە بەتەکیت ئارتیستێک یان وێنە کێشەکی زۆر عزیمی لێ دەردەچی یعنی هەتا ئێستا مێشمە زۆر زۆر efficient ترە efficient یعنی چ ینی بە وزەکی زۆر زۆر کەمتر توانای فێربوونی هەیە و بە داتایەکی زۆر زۆر کەمتر کەچی زیرەکی دەستکرد ئێستا دەبی داتای زۆری بدێ و ئەو کۆمپیوتەرە و GPU وانە کارەبایەکی گەلک گەلک زۆر سرف دەکەن هەنی ئێستا و GPU یانەی کە گوگل بەکاری دێنی و چێوەی نییە کە gamer ە gamer ەکان ئێستا game ی بەکاردێنی GPU RTX و کۆمپیوتەرەکانیان گەرم گەرم دادێ کارەبایەکی زۆر سرف دەکا ئەوەی گوگل بەکاردێنی سەدقاتی وی بە بەقوەترە یان ئەوەی لە بۆ mining بەکاردێ بەس مەبەستم لە چ دێ ئەمە ئێستا حالیان مێشکی تو یعنی تو خواردنەکی بخۆ ئەو خواردنە بە هەمووشی نابتە وزە بەڕاستی بەشێکی زۆر کمی دەبتە وزە ڕۆژێک ئیش دەکەی و هەموو شتەی حال دەکەی ینی مێشکی مە زۆر زۆر efficient ە بەڕاستی لە وزەی بە وزەکی زۆر زۆر کەم ئەوە جا دەکرێ ئایا دەکرێ ڕۆژێک لە ڕۆژان زیرەکی دەستکرد لە هیچ شتێک نەتانی لەمە بباتەوە ئێستا حالیان ئەمە دەزانین limit ی زۆرە سنووری هەیە یان ئێستاش ئەمە زۆر زۆر گرنگ ئەوەترین لە زیرەکی دەستکرد لەلایەنی گشتاندن و لەلایەنی efficiency و بە داتایەکی کەم فێر دەبیت بەس trend ەکە زۆر سەریعە ئەمە ساڵ بە ساڵ دەبینم ئەوانەی کە لەسەر زیرەکی دەستکرد ئیش دەکەن زۆر زۆر شتی سیرتر پیشان دەدەن خەڵکی ئەجا ئەم بەڕاستی نازام شتێک limit limit ەک limit ەکە چییە بەڕاستی ئەمە زیرەکی دەستکردمان دروستکە morality و ئەخلاقیات هەر دەبی ئەمە دابنین یانی بە هیچ شێوەیەکی نابی زیرەکی دەستکرد بکەینە نەفرێک کە ئەو بێ morality مان لۆدانێ ئەو بێ دەستورمان ئەو شتەکی زۆر زۆر خەتەرەگە و ئیشەی بکەین یان هەر دەبی ئەمە لەسەر زیرەکی دەستکردین لە بۆ ئەو لایەنەی زۆر باشە پرسیاری تر زۆرە وڵا بە شیلان وەگرینەوەی دەستی بەرز کردێتەوە بەس نووسرا شیلان فەرموو دوای ئەوە کە خاڵس ئەحمد. دەستان خۆشبی و کاتتان باش دکتۆرانی بەڕێز دەستان خۆشبی لە بۆ بابەتەکەت زۆر بەسوود بوو دکتۆر هونەر پرسیارەکەی من ئەوەیە ئایا باسی ئەوەت کرد گوتت هەر شتێک کە ئێمە با بڵێن دەچێتە مێشکمان یان با بڵێن داخلی مێشکمان دەبیت بەرامبەر بە خانەیەکە دەمەوێت ئەوە بپرسم ئایا ئەوە تیۆرە یعنی تیۆرێکی فێربوونێکە با بڵێن هەر خانەیەکی مێشکمان بەرامبەر بە زانیاریەکە یان بەرامبەر بە داتایەکە و ئایا ئەو زانیاریانەی با بڵێن بەرامبەر بە خانەیەک ئایا جەنابت تەنها لە بۆ ڕوونکردنەوە ئەو قسەت کرد یان ئەوە تیۆرە ئەگەر تیۆرە تیۆرەکەم پێ بڵێ زۆر مەمنون دەبم و چۆنێتی داتاکرد یان چۆنێتی داکردنی ئەو زانیاریانە لە مێشکدا بۆ نمونە هەیە لە لە ڕێگەی کەناڵی بیستنەوەی هەیە لە ڕێگەی بینینەوەی هەیە لە ڕێگەی بۆ هەستەوەرەکانی دیکەیە کار دەکاتە سەر با بڵێن زانیاریەکە یعنی کاریگەری زانیاریەکە و زووتر هێنانەوەی زانیاریەکە و یان باشتر خەزنکردنی ئەوە پرسیارەکەی منە بەنسبەتی گشتاندن عفوا دکتۆر بەنسبەتی گشتاندن کە بەکاری دێنی زاراوەی گشتاندن دکتۆری بەڕێز خۆی وەبزانم ڕابطە چونکە عقل یعنی ڕەبط ئەگەر با بڵێن زاراوەیەکی تر لە کوردی بەکاربێ بۆنمە پەیوەندکردن پێم وایە یان پەیوەستکردن بەرامبەر ڕابتەکە بەکاربێ پێم وایە باشترە نەک نازانم ئەمن لەوانەیە تۆ زیاتر دراست کردبی بەس هەموو ئەو نمونانەی جەنابتان باستان کرد هەمووی ڕەبتکردن بوو هەمووی ڕەبتکردنی زانیاریە و یعنی خۆی کەلیمەی عقلیش هەر لە ئەسڵدا بەمانای ڕەبت دێت ئەوە تەنها سرنجە دەستت خۆش خۆشبی سەرکەوت زۆر سپاس مامۆستا شیلان خاڵس ئەحمەد فەرموو مامۆستا زۆر سپاس زۆر سپاس سپاس بۆ ئەو دەرفەتە سپاس بۆ ڕێکخەرانی ئەو سیمینارە زۆر سپاس کاک دکتۆر هونەر بەڕاستی بابەتێکی بە پێز بوو بابەتێکی بەسوود بوو زۆر سپاس کاک دکتۆر زۆر سپاس دەست خۆش بی ڕاستی پرسیارەکەی من لەسەر سنوورداربوون و بێ سنووریە یعنی باسمان لەسەر زیاتر باس لەسەر مەسلەی زیرەکی کرد و ئەگەر بشی بەستینەوە بە زیرەکی دەست کرد زیرەکی دەستکردیش هەر بە هەمان شێوە دەچێتە بواری زیرەکی سنووردار یان ئایا بە بابەشی دوم پرسیارەکەەوە بیتن ئایا دەکرێت زیرەکی دەستکرد ببێ بگا بە زیرەکی بێسنوور یا ئەوەی کە پێ دەگوترێت universal intelligence زیاتر ڕاستی مەبەستی من لەسەرەوە بوو لەو لایەنەی زیرەکی ئەگەر ڕوونکردنەوەیەک بدەیت بینی سنوورداری و بێسنووری چکە ئەو شیکردنەوە و پێناسەی زیرەکی کە لە بەڕێستم بیست ئەکید یعنی سەرچاوێکی زانستی گەورەی ئەوە بەڵام دواجار ئێمە خۆمان دەبستینەوە بەو زانیاریەی کە بەردەست دەبێت لە بۆمان لە memory ماندا هەیە خەزنمان کردیە دەرخمان کردیە دوای ئەوە دێن پەیوەندی دروست دەکەین یان گشتە دەکەین یان پێشبینێکی دەکەین ینی لە هەموو حاڵەتەکاندا ئێمە سنووردارین جا بە هەمان شت ئەگەر هەر ئێمە دامانەوە بۆ سەر کۆمپیوتەر و ینی دوات کردمان بە زیرەکی دەستکرد بە هەمان شێوە هەر هەمان شت ڕوودەدا یان دەکرێت لە زیرەکی دەستکرد بە پێ ئەو زانیاریانەی تۆ ئەو توێژینەوانی بەدواداچوونی کردوتە دەکرێت ئێمە بە لە ڕێی زیرەکی دەستکردەوە بتوانین دەستمان بگا بە زیرەکی بێسنوور ئەوەی universal intelligence ئەوەی کە وا ناسراوە زۆر سپاس دەست خۆش کاک دکتۆر زۆر سپاس بە کاک سامان سالاریش وەرگین کاک سامان سالار فەرموو سڵاوتان لێبێ سپاس بۆم دەرفەتە دەستخۆشی بۆ کاک دکتۆر ڕاستی پرسیارەکەی من سەبارەت بەوە بوو کە ئایا مێشکی ئێمە چۆن کارەکە کاتێ بە بەر جیهانێک ئەکەوین کە پێشتر ئەزمونمان نەبوو لەگەڵ یا بۆ نمونە جیهانێکی وەکو کوانتەم کە هیچ لێکدانەوەیەکی مێشکی ئێمە لەو جیهانەدا کار ناکە شتەکان ڕێک بەعکسی مێشکی ئێمە ئەڕۆن بەعکسی ئەو پێشبینیانە ئەڕۆن کە ئێمە ئەیکەین بۆی شتانێک ڕوئەن کە ئەسڵەن ئێمە نازانین بۆچی وا ئەبێت چۆن ڕوئەیات پرسیارەکەی من سەبارەت بۆ بوو سوپاستانەکەم دەستان خۆش بێ و دەست خۆش زۆر سپاس کاک سامان زۆر سپاس یەک پرسیار لەوانە بکەم کە لە چات نووسیان زۆر پرسیارمان لە بۆ هاتیە حازم حەسەن دەڵێ مامۆستا خانەکانی مێشک لەگەڵ ڕۆیشتنی تەمەن زیاد دەکەن یان کەم دەکەن ئەو جوانە پێکەوە جواب دەیەوە دوای مەجموعەی تریشمان ماوە زۆر چاکە زۆر زۆر سپاس لە بۆ پرسیارەکان سەرەتا دەربارەی ئەو خانە هەر خانە و نوێنەرایەتی concept ە چی دەکات بەڵێ ئەوە تیۆریەکە پێی دەگوترێت grand grandmother cell grandmother cell. ئەگەر بتێ بەس بەس ئەوە neuroscientist ەکان بڕێک مناقەشیان هەیە لەسەرەوەی کە ئایا grandmother cell شتێکی ڕاستە یان ناچکاندێک تاقیکردنەوە کرایە زەینیان دایتێ ڕسمی ئەکتەرێکی مەشهوریان بە نەفرێکی پیشاندایە خانەکیان record کردیە زەینیان داتی هەر دەمای ئەو ئەکتەرە مەشهورەی بەو نەفرەی پیشاندن ئەو خانە ئیشارەتی دەدا یعنی ئەوە تیۆریەک هەیە بە ناوی grandmother cell بەس بەس یعنی وەک گوتم ئەوەی مناقەشەی لەسەر ئەمە لە بە هەندێک کەم باسم کرد گوتمەوە وەکو ئاسانکاریە چکە دەکرێ concept ی دایک یان باوک لە تاو چەندەها خانەی خەزن کرابی نەک لە ناو یەک خانە بە پێی درێن distributed ئەوە یانە طبعا پێمان وایە بە تەنێ یەک خانە نییە بەس لە بۆ ئاسانکاری وایە لە بۆ ئاسانکاری ئەوەیە بەس بێگومان تیۆریەکەی بەناوی grandmother cell سەرەتا بە وشەی گشتاندەم پێ وایە وشەی گشتان وشەکی چاکە دەکرێت و چکە تەرجمەی generalization ە بەڕاستی پێم وایە generalization ئینگلیزیەکەیە گشتاندن وەرجێڕانێکی باشە لۆ وشە گشتاندن چکە بات و بەس تەنها ڕەبتی بینی دوو زانیاری ناکەی گشتاندن یعنی زانیاریەک و زانیاریەکی نوێ کە تو نەدیتە ئەوە گشتاندنە یعنی نەک بەس ئەو شتانەی کە دیتیتت یعنی بتانی کە شتەکی نوێ concept ێکی نوێ هێشتا ڕەبتەکە دروست نەبووە بتانی گشتاندنی لۆ بکەی بە پێی ئەو لە بە هەندێک پێم وایە وشەی گشتان وشەکی ماقولە بەنسبەت پرسیارەکەی دکتۆر خاڵسی طبعا من زۆر سپاسی دکتۆر خاص دەکەم هەر بەڕێزانیش ئاگادار بن کە دکتۆر خاص یەکێکە لەو دکتۆرانی کە زۆر زۆر interest ی هەیە لە بواری مێشک و دەمار و کتابەکی زۆر زۆر خنجیلانەی هەیە کتابەکەم خیندی تۆ زۆر زۆر سوودم لێ وەرگتیە بە ناوی بەڕێوەبردنی عقل لە ڕوانگەی زانستی مێشک و دەمار تاوان هەندێک لەو پرسیارانە محاولە دەکا ئەوە بک کە مێشک چۆن دەتانی لە گەورەیش بتانی فێربی یانی بتانی ئەمە بۆ نمونە ئەم بەس باسی لە ڕوانگەی باسی خانەکانم کرد لە ڕوانگەی دەرونی و سایکۆلۆژی باسی شتەکانم نەکرد کە خانەکان کو wire ی دروست دەکەن بەس دەتوانین لە زۆر ڕوانگەی تر مێشکی خۆت بەنەوعەکی پرۆگرام بکەیت کە شتی نوێ فێربی یعنی فێربوون بەڕاستە تا پیریش خلاص نابی ڕاستە کەم دەبتەوە بەس خلاص نابی فا من recommend ی خەڵکی دەکەم دکتۆر خالص چکە ئەوەکی زۆر زۆر شارەزایی هەیە و بەنیسبەت پرسیارەکەی پرسیارەکەی لەسەر ئەوەی بوو کە ئەمە لە بواری ئەو گوتی universal بەس ئەمە زیرەکی دەستکرد ئەو term انە بەکاردێنن artificial general intelligence لەگەر artificial narrow intelligence artificial narrow intelligence بەڕاستی زۆربەی ئەو نمونانەی پێتانم پیشاندا artificial narrow intelligence هەتا ئێستا artificial general intelligence دروست نەکرایە چکە تویان artificial intelligence چی دروست دەکەی کە لە وێنە کێشانی زیرەکەیان لە ئەوەی گوگل ئێستا هەوڵ دەدا هەمووی ڕەبت کە شتێکی دروستکە بە ناوی artificial general intelligence وەچی ئەمەی مرۆڤ بۆ منە ئێمەی مرۆڤ هەموو شتێکی فێر دەبین text ە وێنەیە هەموو شتێکی فێر دەبین جا ئەگەر تانی زیرەکێتی دەستکرد دروستکا کە وەکو مرۆڤ بینی modality یەکان ڕەبتکە modality یەکان یانی بینین و بیستن و یانی ئەو ڕۆبۆت ئێستا ڕۆبۆتەکان ڕۆبۆتیان دروست کردی بەس ڕۆبۆتەکان وەک برێ زۆر robotic ن هێشتا ئەو ئەلگۆریتمانەی کە ئەمە باسمان کرد نیان هاویشتی تەر ناو ڕۆبۆتی نوێ حتا سۆفیا کە ڕۆبۆتێکی زۆر مەشهور بوو سۆفیاش زۆر زۆر out of date یانی ڕۆبۆ ئەلگۆریتمەکانی زۆر زۆر قەدیم بوو بەس ئەگەر ئەو ئەلگۆریتمە نوێیانەی باوێنە ناو سۆفیای ئەو کاتی سۆفیا بینینی هەیە بیستنی هەیە بەڕاستی نازانم ئایا artificial general intelligence دروست دەبی یان نا بەس بێگومان ئەوانەی لە گوگل و ئەوە هەوڵ دەدەن هەوڵ دەدەن لە بۆ artificial general intelligence نەک artificial narrow intelligence کە ئەو ئەو شەی universal intelligence ی بەکارهینا دکتۆر خالص لوی جام بەڕاستی بەڕاستی لۆ منیش ئەو پرسیارانە open question وڵام وڵامەکی زۆر زۆر وازحم نییە ینی open question بەنیسبەت کاک دکتۆر بەڕێزێک نووسیتی ناوی بێژەن محەممەدە لە بۆ کاک دکتۆر خاڵسی زنجیرەی تەلەڤزیۆنی دەڵێ دانرایە لەسەر ئەو بابەتەی ئەو پرسیارەی باسی کرد بە ناوی وێست وڵد وێست وڵد ئەوە هەر وەکو دنیا و بنیا recommend ی ئەو فلیمەی دەکا لۆم درێ مادەم بە کەیف بەزیر دەبی تەماشاکەی ئەو مەجالم نییە بەس هەوڵ دەدەم سیر هەوڵ دەدەم چکە خەڵکەکی زۆر recommend یان کردیا و پێدەچی بیزەبت لەسەر artificial universal intelligence ی بی بەنسبەت پرسیارەکەی کاک سامان جیهانی کوانتۆم ئەوش ئەوەش بوارێکی دیە کە زۆر زۆر گرنگە زیرەکی دەستکرد چونکە بەتاکیید بواری کوانتۆم ئەوانە ئەمە هەلەو دنیای هەنە ژیاینە یعنی بە هیچ شێوەک مێشکمان ئەمە لە لوتکەی ناوچەی چەقین ئەمە بەس دنیای خۆمان دیتێ کە تۆپەک لێرە دەڕوا لەو لای پەیدا دەبی یان شتەکان دەبینە بەس لە دنیای کوانتۆم دنیایەکی تراوانی کە لە فیزیک ناسن دەزان دنیای کوانتۆم کووە بە هیچ شێوە چوە چێ و دنیای مەنیە ئێ باشە کە دنیای کوانتۆم وها بوو یانە تو دەبی لە منداڵیەوە فێری بی لەسەر دنیای کوانتۆم بچی لە ناو دنیای کوانتۆم بژی. هەتا مێشکی تو بتانی حەلی ئەو کێشانە بکە. ئێمە هەمومان لە لوتکەی ناوچەی چەقین، ئێستا هەمومان فێرە ئەو دنیای ئێستا بووینە. یەکە کە باسی کوانتۆممان لۆ دەکات تەنها هاوکێشە بیرکاریەکان پێمان درێ ئەو شتە ڕوو دەدا کە دەبینین بیزەبت ڕاستیشە، بەس کەس تێناگات. تەنانەت زانایە گەورەکانی کوانتۆم میکانیکیش دەیانگوت ئەوە it doesn't make sense، دەرێن ئیش دەکا، زانستەکە زۆر عەزیمە ئیش دەکا، بەس کەسیش تێی ناگا، بەس هاوکێشە بیرکاریەکان لۆت پێ. بێگومان زیرەکی دەستکرد لەوێش زۆر زۆر گرنگە، چونکە زیرەکی دەستکرد توانین لە منداڵیەوە بەس داتای کوانتۆمی بدەیە، ئەو داتای دنیایمانی هەمە دێ. زۆر باش. ئەوی دیش گوت بی خانەکانی مێشک کەم دەکا. بەڵێ بەڵێ، لەگەر تەمەنی بەڕاستی خانەکانی مێشکمان کەم دەکا، connection ەکانیش کەم دەکا. زۆر باشە کاک کامەران فەرموو جەناب دەست بەرز کردەوە، دوای ئەوە مامۆستا کۆبان و دوایش ئەحمەد. سلاوتان لێ بی، شەوتان باش، دەستان هەر بژین. پرسیارێکم هەبوو لەسەر مەترسیەکانی زیرەکی دەستکرد لە داهاتوودا. پێم وایە چەند پیشەکی پاک دەخە، مەسەلەن Google Translator، translator و interpreter پاک دەخەوە، بزانم لە چەند ساڵ چی پیشەکان دیش ینی لەوانێ پەچیان بخە، دکتۆر و مهندس و ئەوانە. لەگەر دەکرێت زیرەکی دەستکردیانی بگاتە ئاستە کۆنتترۆلی مرۆڤایەتی بکە، شەڕ لەگەڵ مرۆڤایەتی بکە لە زنجیرەی ئەوەی هەر ئەو Westworld ەی جیهانە کە یعنی ئەو خەڵکانەی سادیستن یان بکوژن، حەزیان لە ئەنجامدانی تاوانە، دەچنە ئەو شوێنەی بە پارە تاوان بەرام بە ڕۆبۆتەکە ئەنجام دەدەن. ئەنجا دوو ڕۆبۆتی تێدایە خۆیان update دەکەنەوە، ینی زیرەکیەکەیان دەگاتە ئاستێک دەیانێت تۆڵە لە مرۆڤایەتی بکەنەوە، شەڕ لەگەڵ مرۆڤایەتی بکەن، کۆنتترۆلی بکەن. بەڕای دکتۆری بزانام دەگاتەوە ئاستەی زیرەکی دەستکرد؟ دەستان خۆش. دەست خۆش مامۆستا کامرا. مامۆستا کۆڤان فەرموو، مامۆستا کۆڤان عومەر لە زانکۆی پۆلیتەکنیک هەولێر. سلاو بەڕێزانم، کاتتان باش. تەبعەن دەمەوێت سەرەتا سوپاستان بکەم، سوپاس بۆ ئیدارە و بۆ ئیدارەدانی ئەو webinar ە کاک دکتۆر بە تایبەتی. وەڵام من ئەگەر ئێمە باسی دنیای تەکنۆلۆژی بکەین، ئێمە بەڕاستی یعنی ئەبێ خەمێک لە خۆمان بخۆن وەکو بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و کورد. ئێمە دەبێت لەگە ئەو جیهانەدا نەبڕین و هەنگاو بە هەنگاو دەبێ ئاگامان لەو پرۆسانە بێ کە دنیای تەکنۆلۆژی زۆر زۆر خێرایە، خەریکە بەیانی هەڵدەستیەوە شتێکی نوێ دێت. جا بۆیە ئەو سمینارەی دکتۆری بەڕاستی زۆر زۆر گرنگە بۆ کۆمەلگای کوردی، بۆ ئەو زانستخوازانەی کە ئێستا دەیانەوێ هەنگاو بە هەنگاو لەگەڵ دنیای تەکنۆلۆژی بچن. پرسیاری من ئەوەیە کاک دکتۆر، بێگومان تەکنۆلۆژی واتە داتا، ئەگەر ئێمە داتا باسی داتا بکەین، بێگومان دنیای داتا ئێستاوای لێ هاتیە کۆنتترۆلی هەموو دنیای کردی. ئێمە دەبێ ئیش لەسەر ئەو داتانە بکەین کە بۆ ئێمە سوودیان هەیە و بەدەستیان بخەین. پرسیارەکەی من ئەوەیە ئایا ئایا دنیای تەکنۆلۆژی یاتە واتە artificial intelligence ی داهاتوو دەتوانێت هاوکار هاوکاری تەمەن درێژی مرۆڤەکان بکە؟ بۆ نمونە ئەگەر ئێمە مقارنەی سەدەکانی ڕابردوو سەدی سەدەکانی ئێستا بکەین، دەبینین مردن زۆر زۆر کەمتر بووە وەک لە پێشوو، بەهۆی هەبوونی پەتا و ئەو پەتا درمە درێژخایەنانە کە مرۆڤایەتیان لەناو برد. پێم وایە تەکنۆلۆژی هۆکارێکە کە تەمەن درێژ بکە. دەمەوێت تۆزێک دکتۆر هەڵوەستە لەسەر ئەوە بکە، ئایا چەند هاندەرە تەکنۆلۆژیا لەسەر درێژبوونەوەی تەمەنی مرۆڤایەتی لەم جیهانە ئێستا کەیمە تێدا دەژین؟ زۆر سپاس. دەست خۆشبی، زۆر سپاس. کاک ئەحمەدیش وەردەگرین. کاک ئەحمەد فەرموو. سپاس، مەمنون کاک دکتۆر گیان. وڵا جەناب لە ئەسنای جوابدانەوەی پرسیارەکان شتێک وت کە نات ئێمە بوا باشترە مۆڕاڵ یاخود یاسا نینە دەست زیرەکی دەستکرد لە کاتێکا گەشتە ئاستێکی بەرز. ئەمێ بزانم جەنابت پێت وان نییە باشترە مەسەن ئێمە بەهۆی emotion مانێ، مەسەن ئەگەر لە دادگایە دادوەرێک دادگایی نەفرێک بکە، ئەگەر ئەو ڕۆژی پێشووتر دادوەرەکە بێجە و بێ شەڕێکی بوو بێ کێشەیەکی عیلی هەبوو بێ، تەسیری لەسەر قەراری نابێت بانی لە دادگا لەسەر ئەو نەفرە. بەڵام ئەمانە نییە لە لە زیرەکی دەستکرد، ئەم emotion و شتە نییە. ئەمێ بزانام جەناب پێت باشتر نییە لە ئەسڵا ئێمە ئەوانە بینە دەست زیرەکی دەستکرد؟ دەستت خۆش بێ کاک ئەحمەد، زۆر سپاس. زۆر کاک مەریوان کاک مەریوانیش وەرگین لەبەرەوەی نەفەرەکان زۆرن دەکەینە چار پرسیار کاک مەریوان مەسعود فەرموو. بەڵێ پێشەکی بەخێراتنی کاک دکتۆر دەکەم سپاسی دەکەین چەند پرسیارێکم هەیە چ وڵاتێک پێشەنگە لە زیرەکی دەستکرد ئەوە یەک پرسیارێکی دیش ئایا لە داهاتووکی نزیکدا بۆ منە دوای پێ ساڵی دیکە زیرەکی دەستکرد دەتوانی چارەسەری کێشە گەورەکانی جیهان بکە بۆ نمونە گۆڕانی کەشوهەوا دەتوانی هەندێک چارەسەری باشمان بداتێ کە بە خۆمان فکرمان لە بۆی نەچی بۆ نمونە و ئایا دەتوانی لە داهاتوودا لە بۆ چارەسەری نەخۆشی درێژخایەن و بۆ ماوەی بەکاربێ ئەو پرسیارانە دەستت خۆش بێت دەستت خۆش بێت دکتۆر یەک پرسیاریش لەوەی چاتەکە دەنووسن ماشەڵا پرسیارەکان ئەوەندە زۆرن لەبەر کاتەکەش کات تەواو بووە کاک دانەر دەڵێ ئەو زانیارێنەی ڕەش دەبنەوە گێڕانەوەیان ئاسانتر دەبێت لە زانیاری نوێ یان وەک یەکە ئەوانەی کە ڕەش دەبنەوە دەستت خۆشبی فەرموو کاک زۆر چاکە زۆر سپاسی بەڕێزان دەکەم بەڕاستی و پرسیارانە مانای دەدا کە خەڵکی خەڵکی ئمە گرنگی بۆ بابەتی دەدەن کەش بەڕاستی جێگاچ جێگاچ خۆشحاڵکەرە و و شارەزاییشیان هەیە بەڕاستی ئەم surprise بووم بۆ پرسیارە بڕێک زەحمەت وانە ینی تەسەوری پرسیاری بیدایم دەکرد بەس ئەو پرسیارانە ئەو پیشان دەدا کە خەڵک حەزی لێیە لەو بابەتێک کە زۆر زۆر خۆشحاڵکەرە بەڕاستی بەنیسبەت کاک کامەرانی باسی مەترسیەکانی کرد ئەم مەترسیەکانم باز نەکرد چکە دەمزای پرسیار دەکرێت لەسەر ئەو بابەتەی پرسیار طبعا مەترسیەکان یەکەم شتی مەترسیەوەیە کە job مان لەدەست دەچی ئەم پێم وایە ئەو مەترسیەکی کەمە بەڕاستی چکە خەڵک ڕاستە ئیشی لەدەست دەچی بەس ئیشی نوێت بەدەست دەکەوتەوە ئەمە تەماشاکە ئێستا وەختی خۆی سەتان نهۆتی خەڵکی جوتیار بوونە جوتیار و حداد و ئێستا جوتیار سەتایەکی خەڵکیش جوتیار نییە بەس ئایا ئەم هەموو بێ ئیش بووینە نا ئیشی نوێ پەیدا بووە نەفەر هەیە ناوی YouTuber ە نەفەر هەیە ئیشی بەس ئەوەیە report ی دەکا لە فەیسبووکی یعنی سەدەها ئیشی عجیب و غەریب پەیدا بوو کە وەختی خۆیانە دەزانی ئیشیشن لەگەر هەندێش بوژانەوەی اقتصادیش هەر هەیە یعنی خەڵک لە شتی ڕاستە ڕاستە ئیشت لە دەست دەدەی بەس ئەگەر توانای adaptation تەبی توانای خۆ گۆڕانکاری تەبی ئیشی نوێت بەدەست دەگەی لە بە هەندێک من ئێستا حەزم لێ خەڵک تێبگا لە زیرەکی دەستکردنەوەی trend ەکان ببینی لە ئێستاوە ڕا ئیشی خۆی بەدەست بێخ نەک ئەوەندە توشبی ئیشی خۆی بگۆڕی ئیش لە دەست نادری ئیشت دەگۆڕی بەزەگەر لە لە سەرەتاوە ڕا ئیشەکی بەدەست خۆت بگەینی کە لەمە دواگە ئیشیشت لە دەست بوو زوو ئاسان بتوانین ئیشەکەی خۆت بگۆڕی بەس مەترسیە گەورەکە ئەوەیە کە زیرەکی دەستکرد بەڕاستی لە بۆ چەکی بەکاربێ ئەمە ئەمە زیرەکی دەستکرد لە ئێستاوە زۆر ئەو وڵاتانەی کە شەڕانجێزن بێگومان بەکاری دێن و زۆر پێم وایە کە خێراترین شتیش لەوانەیە لۆ ئەوەی بەکاری لە درۆنەکان بەکاری دێنن لە ئەوەکان لەوانەیە لۆی face ی بناستەوە دەموچاوی نەفەرێکی بناستەوە هەم زیرەکی دەستکردە ئەمە ئێستا دەچینە ناو دەوائیرەکان face مان دەناستەوە زیرەکی دەستکردە neural network هەمان ئەو network ەی کە من وشەکانی دەناسیوە هەمان ئەوی بەکاریان هینا لۆی face ی بناستەوە یعنی زیرەکی دەستکرد ئێستاوا بەکار دێ لە جەنگی بەس ئەمە ئەم ئەمە لە بە چ باسی مەترسیەکان ناکەم ئەمە ئەوەندە دواکە ئێستا دەکرێت کۆنفرانسێکی عالمی بکرێت لە ئەمریکای باسی مەترسیەکان بکەم بەس نەک ئەمە چونکە ئەمە ئەوەندە لە دواین یعنی ناکرێ برین ئەوەی لۆ خەڵکی ئەوە کۆی لە ساڵی 1940ەکان خەڵک باسی قومبلەی نەوەوی دەکەین ئەمە برین باسی قومبلەی نەوەوی ناکەین چکە خراپە ئێوە بە ئێستامە ژێر دەست بووینە ئەو وڵاتانی کە ناو چەکی ئەتۆمیان بەدەستینا ئێستا ئەوان قوانینمان لۆ دادەنێن درێنە تو چەکی بەدەستمینە چەکی بەدەست بینە زیرەکی وایە ئێستا ماوەندە دوا لە دواینە ئیوەی نییە باسی مەترسیەکان بکەیت نەشیکەی ئەمریکا دەیکا ئەمریکاوە با وەڵامی ئەو پرسیارەی بدەمەوە کە گوتی چێ پێشەنگە ئەمریکا پێشەنگە چین دووەمە تەبان منافەسە یەکتری دەکەن فەرەنساش وەکو ئەوەی جێم لێ بوو بلیۆنێکی سەرف کردیە بەس لۆی پەرەی بە زیرەکی دەستکردا ئەو وڵاتانە پێشەنگن ئێستا حالیەن ئەمە دابنیشین برین ئۆ زیرەکی دەستکرد مەترسیدارە ئەوان دواتر لە زیرەکی دەستکرد ئەمەی کۆنترۆل دەکەنەوە سێرڤەر و کۆمپیوتەری زەخم دادنێن دنیای داتای دنیای هەموو بەدەست دەینە زیرەکیەکەی خۆیان دروست دەکەن دوایش وەکو چەکی ئەتۆمی دەلێن فلان کەس ئەتو نابی زیرەکی دەستکرد بەکاربینی ئەتو نابی سێرڤەرت هەبی ئەو هابی ئەو هابی کو ئێستا بە ئیران دەلێن ئەتو نابی چەکی ئەتۆمی هەبی ئیتر لۆ لۆ لە ئێستاوە با یعنی مەترسیەکان بیزەبت مەترسی ڕاستەقینە نە بەس پێمان کۆنترۆل ناکرێ ئەگە مەترسی زۆر زۆر خەتەر هەبی ئەوە already ڕوویدایە بەڕاستی already ڕوویدایە چکە کۆمپیوتەرەکان ئەوەندە بەرە بڵاون کەس کەس پێی کۆنترۆل ناکرێ بەس پێشەوەی ڕوو بدا با ئەمەش بچینە ناوێ لۆ یەگە مەترسیەکە ڕوویدا ئەمە نەفرە کەپشی فیدایەکەی نەبیت مەڕەکە نەبیت هەر ئەوەیە ئەگەر نا من ئەمن لەگەرم مەترسیەکان زۆر زۆر خەتەرناکن بەڕاستی کاکۆڤان گوتی. هاوکاری تەمەن درێژی بە بەڵێ ئەم پێم وایە ینی نەک هاوکاریە تو بەعام بڵێ لە لایەنی پزیشکی زۆر زۆر سوودی دەبی لۆمان ئێ لایەنی پزیشکی پێشکەوی لایەن تەندروستی پێشکەوی نەخۆشیەکان چارەسەری نوێ لە بۆ نەخۆشی شێرپەنجە و لە بۆ نەخۆشی شەکرە ببینینەوە بەهۆی ئەوەی کە زیرەکی دەستکرد بتانی گشتاندنمان لۆ بکات دەرمان و داتا و مادە کیمیاییەکانی بدەینێ ئەو هەموو داتایە کە هەیتمان ئیDNA و ئەوەی زیرەکی دەستکردکە و داتایانە دەخینتەوە بتانی داتا ئەوەی نوێمان لۆ دروستکە بەتاکیت کە تەندروستیشمان پێش تەمەنیش لەوانەیە پێشکرد بەنیسبەت مۆرالی بەڕاستی من بەخۆم گوتم مۆرال نەدرێتە دەست زیرەکی بەس دوای بیرم کردەوە ئەسڵم پێناسەی مۆرال چییە ئەمە بەخۆمان هاوڕانینە لەسەر پێناسەی مۆرالی مرۆڤێک دەرێ وایە مرۆڤێک دەرێ وایە بەخۆتان لەسەر فەیسبووکن دەزان هەموو دەمێ شەڕە لەسەرەوەی کە شتێک پێی دەرێن ئەخلاق شتێک پێی نارێن ئەخلاق بەس من پێم وایە ئەو گوتی ئەوە باشترە کە زیرەکی objective ە ئەو بەبێ emotion حەلەکە ئەمن لەو ناحیەی ئەوە ڕای خۆمە هاوڕانیمە ئەم پێم وایە وا باشترە کە ئەمە هەر جیاواز بی ئەگەر یەکە کە ڤیدیۆیەکم هەیە لەسەر ڕەسەنەکان نوێخوازەکان باسی ئەوەی دەکەم لوتکەکان ئەم پێم وایە فاشیزم زۆر زۆر خەتەرە یەک لوتکە دروست بی زۆر زۆر خەتەرە جا یەکێک پێناسەی مۆرالی بکا برێ مۆرال ئەو مۆراڵە ڕاستە بداتە دەست زیرەکی دەستکرد بێتە زیرەکی دەستکرد سە لە سەد ئەو مۆرالم لۆ تەطبیق کە ئەوی لەسەر ئەو مۆراڵەی نەبوو عقوبەی بدە ئەوەی بدە زۆر زۆر مەترسە ئەو ئەو پێناسەی فاشیزمە بەڕاستی یعنی یەک لوتکە دروست دەبی ئەوە mutation نامینێ گۆڕانکاری نامینێ ئیتر لە جێی خۆمان ڕاست بێ ئەگە ئەگە گەیشتینە مطلقی ئەگە گەیشتینە هەمومان یەک یەکمان گرتەوە لەسەرەوەی کە وردەکاری هەموو شتێکمان دیتەوە لەوانەیە ئابەس بەڕاستی ئێستا حالیان ئەوهام پێ باشەکە و کێشمە کێشمە هەبی لە ناوە خۆمان مناقەشەی بکەین یەک برێ ئەوە باشە یەک برێەوە یاین لوتکەکان هەموو نەوە لوتکەکان هەبی نەدرێتە دەست زیرەکی دەستکرد ئەمە بە خۆمان ئەوەی بکەین. دەست خۆش بێ کاک دکتۆر بەس ئەو سێ پرسیارەی وەردەگرین و کاتەکەمان زۆر درەنگە کاک پشتیوان سەنگەر خۆشەوی کاک پشتیوان فەرموو پشتیوان جەبار پشتیوان جەبار ئەگەر دەتێ پرسیارت بکەی فەرموو دەست بەرز کردەوە فەرموو ئەو کاتتان باش دەستان خۆش بێ بۆ ڕێخستنی ئەم webinar ە دەست خۆش بۆ کاک دکتۆر هونەر بابەتێکی سەرنجڕاکێش بوو دەستی خۆش بێ سوپاس بە تایبەت کە باسی بایۆتەکنۆلۆژیای کرد بە ڕەئی من بۆ ئیزافەیەک بۆ ئەم webinar ە بۆ ئەو کەسانەی کە نازانن artificial intelligence چییە ئەبێ سەرەتا بیناسێنی دواتر بەڕێی من زیاتر ئەلگۆریسمەکانی machine learning و deep learning ئیشەکانی ئێماکەن ئیش لەسەر داتاکەن machine learning عادەتەن ئیش لەسەر داتای بچووکەکە و deep learning ئیش لەسەر داتای گەورەترە ئەنجامەدا لە بواری بایۆلۆجیا یان medicine ا ئیشی زۆر گەورە کراوە من خۆم ئیشم لەسەر classification و detection و segmentation و prediction و ئەوانە ئیشم کردووە لە بواری medicine ا بە بەکارهێنانی ئەلگۆریسمەکانی machine learning و deep learning بەڵام زۆرینەی پرسیاری برادران بەڕێی من ئەوەنەی من خوێندبێتمەوە زۆرینەی پرسیارەکان لە کتێبەکەی لە Homo Deus یان 21 Lessons for 21 Century یۆڤال نۆح هەراری باسی کردووە من پرسیارێکم لە کاک دکتۆر هەیە ئەو لەو کتێبەیە باسی ئەوە ئەکا ئێمە ئەتوانین بە ڕێگەی ژیری دەستکردەوە لە ڕێگەی artificial intelligence ەوە توانین دەستکاری جیناتی ئینسان بکەین واتە ئەو جینانەی کە selfish ن واتە خۆپەرستن یان ئەو جینانەی کە passive ن لایان بدەین بەس جینی active بێڵینەوە بۆی ئینسانێکی خۆشگوزەران دروست بکەین ئایا ئەمە زۆر زۆر قورس نییە گۆڕانکاری لە جیناتی ئینسانە هەر ئەو پرسیارم هەبوو زۆر دەستت زۆر خۆش بێت سپاستانە زۆر سپاس کاک پشتیوان زۆر سپاس کاک سەنگەر ئیبراهیم فەرموو سەنگەر ئیبراهیم دوای ئەوەش خۆشەوی خەتاب سڵاوتان لێ بێت دەنگم ئەگات بەڵێ بەڵێ کاک سەنگەر فەرموو وەڵایی دەست خۆشیتان لێ یەکەم کاک دکتۆر هونەر لە فەیسبوکیش friend بە لێشم پرسی پێشتر بەڵام زۆر سەرقاڵ و ئەوەیە وابزان باشیش لێم تێنەگەی پرسیارەکەم دووبارەی ئەەکەمەوە بۆی ئێمە زۆر coin ی crypto مان هەیە ئەو coin انە بۆ نمونە پرۆژەی AI یان هەیە ئەمانە decentral ن لامەرکەزین ئایا ئەم ئەم decentral ە ئەم لامەرکەزیەتە سبینێ بۆ نمونە ڕۆبۆتێک دروست ئەکرێت هیچ کەس و دەسەڵاتێک دەستی ناگرێ بەسەریا یعنی بیر لە میکانیزمێک کراوەتەوە کە ئەم ئەم شتانە بۆ نمونە ئەم لامەرکەزیەتە لە ژیری دەستکردا چۆن چارەسەر بکرێت کێ کێ کۆنتڕۆڵی بکات کە زۆر coin و پرۆژە هەن پرۆژەیان هەیە یا بۆ نمونە بردننی داتاکان بڵاوکردنەوەی یان لە social میدیاکاندا ئەو شتانە هیچ حلێکی هەیە وەک دکتۆر ئەگەر دەستت خۆش بێت کاک سەردار پرسیارێکی گرنگە دەست خۆش کاک خۆشەوی خەتاب فەرموو ئەلو سلام علیکم علیکم السلام بەڵێ سوپاسی و دەرفەتەتان دەکەم بەڕاستی بابەتەکی زۆر بەپێزە بەس پرسیارێکی سادەم لە کاک دکتۆری هەبوو ستراتیجیەکانی گشتاندن چییە و چۆنە یعنی لە نێوان ئەو زانیاری کۆنی کە لە مشکماندایە بەرامبەر ئەو زانیاری کە ئێستا لە بەردەستماندایە تاو سپاس دەست خۆش خۆشەوی زۆر سپاس وەڵا پرسیاری تر زۆر مایە لە چاتەکەش بەس لەبەر کاتەکە هەر ئەو سێ جواب دەدەینەوە چکە خەڵکێکی زۆر کاتی باڵێن نییە لەگەڵمان بەردەوام بێت ڕاست بەنیسبەت با لە پرسیاری کۆتایی پێ دەست پێ بکەم استراتیژەکانی گشتاندن بەڕاستی زۆر زۆر زەحمەتە بە قسە باسی بکەم و هەمووشمان نەدیتیتەوە کو گشتاندن دەکرێت هەندێکیان emergent phenomena emergent یانی چیانە کە network ە گەورە بوو بەخۆی ئەو ئیشەی دەکا زۆربەی زۆربەی زانایەکان پێ درێن black box یان بەخۆشیان نازان کو ئێستا DALL-E DALL-E 2 کە وێنانە دەکا بەڕاستی ئەوانی کە دروستیان کردێ بەخۆیان surprise بوون هۆپەچیان لە خۆیان زانیە چونکە پێشتری DALL-E یەک هەمان ئەلگۆریتم و هەمان شت بوو ڕسمەکانی نەدەکرد بەس دوایە neuron ەکانیان زۆر کرد سێرڤەرەکەیان گەورە کرد و گەوریان کرد ژمارەی neuron ەکانیان کە زۆر کرد ئیتر ئەو شتە ڕوویدا هەندێک زانا پێیان وایە کە تو ژمارەی network ەکەت گەورە کرد بەرە بەرە ئەو شتە ڕوو دەدا کە گشتان یعنی گشتاندن کوبرەی کە network ەکە ئاخیری ئەوە چی دەبینەوە path ە چی دەبینەوە path ەکە چیانی ڕێیەکی کورت دەبیتەوە گەر ژمارەی neuron ەکان زۆر بوو concept ی بیداەتی دەرخی گەلک زۆر کرد ڕاستە دەرخ شتێکی خراپە مە گوتمان بەس گشتاندن دوایە لە دەرخەکان ڕوودەدا ینی ئەلگۆریتمەکە کە دەگەڕێ لە دوو connection ەکان هۆکاری خێرایی لە بۆ نمونە ئەوەیە سرعەتە هۆکاری سرعەتی هەرزەکاریە ئاخیری پەیوەندێکی خێرا دەبینتەوە لە بینی هۆکاری دامەکە و هۆکارە سەرەکیەکەی یعنی هەموو هەموو خانەکان دەگەڕێ ئەوە گشتاندنی پێدەرێن یعنی کاتو ئەو پەیوەندیە دیتەوە پەیوەندیە کورتەکە ئەوە ئەو کاتی دەتانی گشتاندنی بکەیت دەتانی پەیوەندی ئەوە ئەویان بەڕاستی وا باشترە بە وێنە یعنی هەوڵ دەدەم ڕۆژێک لە ڕۆژان ڤیددیوەیەکی دروستکەم کە بە وێنە ئەو شتانە شەڕحکەم نەک بە قسە چکە نەفرێک لەسەرەوە باسی deep learning و ئەلگۆریتمەکانی machine learning ی کردکەوەش بەڕاستی خۆشحاڵم زۆر گرنگە بەڵێ خۆشحاڵم کە و technical term انە بەکاردێ و معنای ئەمە خەڵکمان خەڵکانێکی زۆرمان هەیە کە ئیش لەسەر شتان دەکەن بێگومانە من حەزم لێ ئەلگۆریتمەکانی ویش ڕۆژێک باسکەم بەس کێشەکە چییە باسکردنی وی پێویستە خەڵکەکە بڕێک technically معلوماتی programming یان هەبی ئەمن ئەمن بەڕاستی حەزم لێ ڕۆژێک لە ڕۆژان programming زۆربەمان فێری بین و پلانیشم هەیە هەندێک ڤیدیۆی دروستکەم زۆر بە گشتی programming ی باسکەم چکە کە programming وان باس کرد ئەو بەردەلا دەچی لە پێشمان دەتانین ئەو جا ئەو کاتی ئەلگۆریتمەکانی deep learning یش باسکەین بەس بە تاکید ئەلگۆریتمی deep learning ی ناتوانرێت لێرە باس بکرێت بەبێ ئەوەی خەڵک بەعام زانیاری هەبی لەسەر programming programming چکە programming زمانی ئەلگۆریتمی زمان ئەلگۆریتم یعنی زمانێکی کۆنکریتی زمانێکی flexible نا مەتاتی ناوەچی خۆمان ئەوەی بکەیت باسی ئەوەی کرد کە لە کتابی هۆمەدیەس باسی ئەوەی دەکات کە چۆن چینەکان بەڕاستی ئەم پێم وایە پێم وایە زیرێکی دەستکرد دەتوانین هەموو شتێکی بکات لە دواڕۆژ لە منداڵی نەک لەمە دەتوانین DNA جینەکان بگۆڕی بەزەم بەڕاستی ئەوەی نازانم کە ئیشێکی باش بی self جینەکان لادەی ئەوەکان لادەی چونکە ئەم پێم وایە دەبی هەموو ئەمن حەزم لێ کۆمەلگەکی فرەڕەنگی فرەڕەنگی عین یعنی نەفەری selfish بیش selfish یشمان هەبی نەفەرمشمان هەبی کە خۆ بەخت یعنی altruistic هەندێک نەفەرمان هەبی کۆمەلگەی بە پێش شخص بێخی و هەندێک نەفەریشمان هەبی کە نەفەری بە پێش کۆمەلگە بێخی یعنی قسەچی خەتەرە بەزم پێم وایە پێم وایە دەبی هەموو نەوعەکمان هەبی لە ناو کۆمەلگەی چکە پێم وایە زۆر زۆر ئەگەر ئەم ئەگەر فکرەکت فەرز کرد لەسەر خەڵکی گوتت ئیلا دەبی ئەو فکرەیە ڕاستبی مەترسی گەلک گەلک زۆرە بەرەو هەڵە بڕۆین یعنی دەبی کۆمەرە لقە کەبی لەوەی لقە ڕاستەکە ئاخری بخۆی بەدەر دەکەی بەخۆی لە self assessment ی بەدەر دەکەی بەس نەک یەک لە یەک لقی ئەمەی فەرزکەین فام لەگەرەوەی نیمە بەس پێم وایە زیرێکی دەستکرد هەموو ئیشێکی دەتایم بکە بەس بەت پرسیارەکەی. کاک سەنگەر ئیبراهیمی بەڕای منەوە پرسیارێکی گرنگە عادەتەن بیتکۆین و ئەوانە ئەوە ڕێکرامی کولو خۆیان دەکەن دەرێن ئەو ئەمە decentralize decentralize یعنی بانقێک حکومت ناکە معناوێت پارەی خۆت لە بانقەکی دانانی بانقەکە بە کەیفە خۆی ئەوەت بکە لە پاشە ڕۆژ حکومەتە داوای لێ دەکات دەرێ ئەو پارەیەت لە چ سەرف کردی بانقەکە دەداتە حکومەتی دەداتە محکەمی بەس بیتکۆینی ئەوانە کەس نازانی ساحبی چیە لە هەمووی لەناو blockchain ەکان خەزە decentralize ینی ساحێبێکی سەنتەری نییە ئەوە ئەوە دیعا بیتکۆین بەو نەوعی خەڵکی دەباتەوە دەرێتن وەرن ئەنگۆ وەرنە ناو بیتکۆینی decentralize ە جا ئەوە فکرە کات و دەری ئێستا زیرەکی دەستکردیش دەیانەوێت decentralize بکەن ئەوە شتێکی باشە بەڕاستێکە زیرەکی دەستکرد بتوانرێت decentralize معناوەیە زیرەکی دەستکردیش وەچی مانوا و ئەشکال ڕایان هەبی زیرەکێکی دەستکرد لەو لایە ئەویش لە لوتکەچی ناوچەی بچەقی زیرە چێکی دەستکردیش ئەوانیش مناقەشەی بکەن لۆنا چکەمە هەتا نەگەینە جوابی گشتی جوابی مطلق لە دنیا ئەو جوابی مطلق کەس نازانانی لە چێ بەس جوابی مطلق ئەو کاتەیە کەمە هیچ کێشکمان نامینێ لە دنیا ئەگە هەبی هیچ کێ نەخۆشی نامینێ هیچ نامینێ ئەمە نازانین کەنجینە دەگەینە ئەو لوتکە جیهانیەی بەس سەرەتا شتەکی زۆر زۆر باشە democratize democratize یانی چ ینی ئەمەش فێرە بین زیرەکی دەستکرد دروست بکەین گوگڵیش دروستکە مایکرۆسۆفتیش دروستکە قۆرەخ نەکرێ ئەو قۆرەخ نەکردنە زۆر زۆر گرنگە ئەمە نازانم کو decentralize دەکەی بەس یەک لە ڕێگەکانی decentralize ئەوەیە کە هەمومان فێربین بە تەنێ گوگل سێرڤەری حکوم نەکا ینی ئێستا زۆر زۆر مەترسیدارە هەر سێ کۆمپانیا هەیە لە دنیاە وەزعەکەیان کۆنترۆل کردیە گوگل و فەیسبوک و OpenAI کەمە زۆر زۆر کەمە مەجای قۆرخکردنی گەلک زۆر تێدا وەلە open source ە بەس با هەموو وڵاتەکان هەمومان فێربین هەموو سێرڤەری خۆمان هەبی ئەو کاتی decentralize دەبی تووشی و کێشەی نابیت کە کەسە کۆنترۆلمان کە لە پاشە ڕۆژ. دەست خۆش کاک دکتۆر زۆر زۆر سپاس لە بۆ کاتت وڵی ئاخر پرسیار هەبوو هودای نووسرایە هودای گولیزاری حەوێزی وابزانم لە چاتەکەش نووسیبی ئەمە لە پرسیارەکەی نەگەیشتم ئەگەر بۆ خۆت دەیکەی ئاخر دەرفەتە مامۆستا. دەنگم دێت ئوستاز؟ بەڵێ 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 فەرموو. سڵاو بەڕێزان سوپاس لە بۆ بابەتە گرینگە بابەتێکی گرینگە لە بۆ تاک بە تاکەمان بەرحاڵ یەک بابەت با بڵێن پرسیارێکم هەیە چۆن یاخود با بڵێن چارەسەری ئەوە چیە کاتێک کە کەسێک مێشی چەقبەستوو بووە چ جای بگاتە زیرەکی دەستکرد و بیە زیرەکی دەستکرد بەکاربێن یاخود مامەڵە پێ بکە چارەسەری ئەمە چیە کاتێک کە مرۆڤێک تەواو بیر و هۆشی چەقبەستوو بووە بە تایبەت لە ئێستادا کە تۆڕە کۆمەڵاتکان هۆکارێکی سەرەکیە سوپاستان دەکەم و دەست خۆش مەمنون. مامۆستا زۆر سپاس بۆ ڕاست پرسیارەکە. ڕاست ڕاست کاک ئەوە دکتۆر فەرموو. ئەوە بەخۆی پرسیارێکی گشتیە پرسیارەکە ئەوەیە کە ئەو عینی ئەو پرسیارەیە برێ نەفرێک ئێستا نەفرێکی چەق بەستویان نەفرێک توانای قوبلینەوەی بەدەستکەی زۆر زۆر مەترسیدارە بەڕاستی بە هەم لە بە هەندێک شەوە دەگەڕینەوە سە پرسیاریەکەمان ئەگەر ئەمە ئەو ئیشەی کامە دەکەین ئێستا دەرین با خەڵک هەموو فێرە زیرەکی دەستکردی ئەو کاتێکگە نەفرێکی چەق بەستوش زیرەکی دەستکردی بەدەستکەوی net effect ەکە net effect ەکە ینی چیانی کاریگەری هەمومان کە هەمومان ئەوەیە بەتاکیت بەسە کاریگەری ئەو نەفرەی دەکەوی کە دەیەوێت زیرەکی دەستکرد لە بۆ شتی خراپ بەکاربینی یعنی ئەگەر ئەگەر زیرەکی دەستکرد قۆرەخ بکرێ مەترسیەکە لێرەیە. دەستت خۆش کاک دکتۆر هونەر ئەحمەد زۆر زۆر سوپاس بۆ ئەو بابەتە پڕ زانیاری و گرنگە کە دڵنیام کاتەکە کەم بوو ئەگەر نا زۆر شتی تر هەیە لەو بابەتە باس بکرێ هیوادارین لە داهاتوو بتوانین کاری زیاتری لەسەر بکەین نەک هەر بە webinar ێک واز بێنین بەڵکو خول و workshop و کۆبوونەوە و کۆڕی تایبەت یان کۆنفرانسیشی لەسەر بکرێ ئەگەر کاک دکتۆر خاڵسیش لێرە مابێ وەڵا حەز دەکەین دوایی قسەی لەگەڵ بکەین بۆ ئەوەی داوەتی بکەین ڕەنگە webinar ێکی بۆ ساز بکەین لەسەر ئەو کتێبێک کە داینایە ئەگەر نا دوایی پەیوەندەکە لە جەنابت وەردەگرن لە دکتۆر هونەر وەردەگریت قسەی لەگەڵ دەکەین دووبارە زۆر سپاس بۆ بەشداربووانی بەڕێز کە نزیکەی ماوەی ساعتێک و 45 دقەیە لەگەڵمانن ئەوەش گرنگی و بایەخی بابەتەکە پیشان دەدا سپاس بۆ presentation ە بەسوودەکەی دکتۆر هونەر کە بەڕاستی هەم لە ڕووی پێشکەشکردنەوە هەم لە ڕووی ناوەڕۆکەوە زۆر زۆر سەرنجڕاکێش و بەسوود بوو سپاس بۆ ئەوانەی بە سەرنج و پرسیارەکانیان بابەتەکەیان دەوڵەمەند کرد سپاس ئەوانەی کە لە پشتی لاپتۆپەکانەوە وەکو سەربازی ون کاریان کردیە بۆی بتوان ئەو webinar ە بەو شێوەیە بێ دڵنیاتان دەکەینەوە لە زووترین کات لینکی تۆمارکراوی ئەو webinar ە لەگەڵ slide ەکان ئەگەر کاک دکتۆر هونەر دوایی بە شێوەی PDF یش بینێرێ دەتوانین share ی بکەن لەگەڵ ئەو گروپانەی کە دروستمان کردو دووبارە زۆر زۆر سپاس کاک دکتۆر هونەر قسەی کۆتاییت هەیە زۆر سپاسی بەڕێزتان دەکەم و زۆر سپاسی ڕێکخراوەکەتان دەکەم ئەکادیمیای مێگا پلاس. Mega Mind Plus کە گرنگی بۆ بابەتەی دەدا و هیوادارم خەڵکیش زیاتر گرنگی پێ و هیوادارم سوودێکیشمان هەبی ئەو کەسانێش کە پرسیاریان وەڵام دەدرایتەوە ئەمە بە هەر شێوازێک ویستان لە خزمەتدام بەس یەک ئەم بەڕاستی مۆبایلی زۆر بەکار ناینم برادران هەیە یان notification و شتانم لۆ نایەت تەنها ئەو کاتێک کە کۆمپیوتەری دەکەمەوە تەماشای فەیسبوکی دەکەم ئەو کاتی نامەکان دەبینم یعنی مۆبایلی زۆر زۆر خراپ بەکاردەینم بەس بەس هەر پرسیارێکتان هەبووم لە خزمەتدا دەست چاوت خۆش زۆر سپاس دووبارە کاتێکی خۆش بۆ هەمولایەک و شەوتان شاد شەوتان شاد.